لە بەشی چوارەمین لە کەرتی یەکەم لە وانەی یەکەمین. پێش ئەوەی دەست بکەین بە بەشی چوارەم، پێویستە تو لە داتاشراوە و هەروەها لە بەشی یەکەم لە مەوزوعی بوار و وێنەکێشان بە تەواوی تێگەیشتبی، چونکە لێرە لە تاقیکردنەوەی داتاشراوی یەکەم پێویستمان بە داتاشراو دەبیت و هەروەها پێویستمان بە بوار دەبیت و هەروەها پێویست هەندێک کات پێویستمان بە وێنەکێشانیش دەبیت. لۆیە ئەگەر لەوان باش تێنەگەیشتووی، بڕۆ جوانترە وان بخینە، ئینجا دەست بکە بە وانەی یەکەم لە بەشی چوارەم، لەبەرەوەی کۆرسی یەکەم زۆر گرنگە و باش تێگەیشتی لەوەی بتوانانی لە کۆرسی دووەمیش بەو شێوەیە بەردەوام بیت. سەدەست دەکەین بە بەشی چوارەم لە کەرتی یەکەمین کە چیمان هەیە. گەر لەو وێنەیە ببینین، باس لە داتاشراوی یەکەم دەکەین. داتاشراوی یەکەم چیە؟ ئەو شتانەی کە پێویستن لە داتاشراوی یەکەم بیزانیت چیە؟ بەهای شلوق، گەورەترین کۆتایی خۆجێی، بچووکترین کۆتایی خۆجێی و هەروەها ماوەی ڕوو لە کەم بوون و ماوەی ڕوو لە زیاد بوون. ئەوە ئەو شتانەیە کە لەو کەرتە هەمانە. ئەگەر تەماشای وێنەکە بکەی، لە وێنەکە چیمان هەیە دەبینین؟ خاڵێکی سۆر دیارە کە نووسرایە گەورەترین کۆتایی خۆجێی. ئەوە دەبیتە چی؟ گەورەترین کۆتایی خۆجێی. ئەگەر لە پرسیار تەبعەن گەورەترین کۆتایی خۆجێی لە خاڵەکە کە خاڵێکمانەیە کە ئێکس و وایە، ئەو دەبتە لەو شوێنە کە بەرزترین شوێنە، بەو شێوەیە دەبتە گەورەترین کۆتایی خۆجێی. بە هەمان شێوە بچووکترین کۆتایی خۆجێیشمان لە خوارەوە هەیە، وەک دەبینین ئەوەش دەبیتە بچووکترین کۆتایی خۆجێی. و لە هەمان کاتدا بەو شێوە هێڵێکم هەیە کە ڕوو لە زیادبوونە، یعنی لە چەپ بەرەو ڕاست. کاتێک بەو شێوەیە بوو وێنە، ئەو ڕوو لە زیادبوونە، کاتێک هاتەوە خوارەوە ڕوو لە کەم بوونە، دووبارە زیاد دەبتەوە ڕوو لە زیادبوونە. و یەک شتی دیکەش کە زۆر گرینگە، شلۆق یا بەهای شلۆق. تەماشاکە، ئەو خاڵی کە دەبتە گەورترین کۆتایی خۆجێ یا بچووکترین کۆتایی خۆجێی لە هەمان کاتدا شلۆقی نەخشەکەشمانە. یا ئەگەر گوتی بەهای شلۆق، ئەوە تەنیا ئێکسەکە دەبتە بەهای شلۆق. و ئەگەر داوای بەهای گەورترین کۆتایی یا بەهای بچووکترین کۆتایی کرد، ئەو خاڵی وای لەوێدا دەبیتە بەهای بچووکترین یا گەورترین کۆتایی. وە لەوانەش گرنگی گوتمان چی؟ پێویستە بزانی هەر کاتێک شلۆقمانە و بای گەورترین کۆتاییمان هەبوو، ئەگەر وێنەکە بەو شێوەیە بۆ ئەو کاتە داتاشراوە لەو خاڵە یەکسان دەبی بە سفر، جا خاڵەکەت هەرچەند بی. ئەگەر تەماشا بکەیت، لە بن شلۆق نووسمان ئێف داتاشراوە یەکسانە بە سفر، بە هەمان شێوە لە خوارەوەش ئێف داتاشراوە یەکسانە بە سفر. لە چ حاڵەتێک ئێف داتاشراوە یەکسان ناوی بە سفر یا پێناسە نەکراو دەبیت؟ ئەگەر وێنەکت هەبوو نوچی تیژی هەبوو، ئاگادار بە ئێستا وێنانە نوچی تیژیان نییە، بەڵام ئەگەر وێنەکمان هەبوو نوچی تیژی هەبوو، ئەو کاتە ئێف داتاشراوە لەو خاڵە پێناسە نەکراو دەبیت، کە لە هەموو حاڵەتەکان تەبعەن ئەو نەخشانی کە نرخی ڕووتن نوچی تیژیان دەبی، ئەوان دەبنە پێناسە نەکراو. ڕاستەخۆ دەست دەکەین بە شیکارکردنی پرسیار. نمونەی یەکەم کە هەمانە چیە؟ دەڵێن ماوەی ڕوو لە زیادبوون ڕوو لە کەمبوونی نەخشەی fx یەکسانە بە نەخشەکەمان کە هەیە fx یەکسانە بە x توان سێ کەم سێ لەسەر دوو x توانی دوو. لە مەوزوعی شیکارکردنی تاقیکردنەوەی داتاشراوی یەکەم دوو حاڵەت هەیە، دوو جۆر نەخشەت هەیە. نەخشەکت هەیە کە بواری ئاڕە، هیچ کێشەی نییە و حل دەکرێت. نەخشەکت هەیە ئەگەر کەرت بوو، ئەو کات بوار ئاڕ نابیت. لۆیە یەکەم جار تەماشای نەخشەکە بکە، ئەگەر کەرتمان هەبوو ئەوە ڕاستەوخۆ بوار بدۆزەوە، بەڵام ئەگەر کەرتت نەبوو، نەخشەکی بێکرد یا بواری نەخشەکە ئاڕ و کێشەی نییە و ڕاستەوخۆ شیکاری بکە. کەسە لەو نەخشەی کە هەمانە طبعا دەزانین کە بواری ئاڕە. مامۆستا ئەو سێ لەسەر دوو کەرتە؟ نە، ئەو ژمارەیە مەبەستم ئەو کە لە ژێرە، مەسەلەن ئێکسەکە هەیە، ئەو کات دەبتە نەخشەکی کرد لەبەرەوە بوار ئار جگە لەوەی کە لە ژێر یەکسان دەبی بە سفر. لۆیە کاتێک کە بوارت ئار و کێشەی ڕاستەوخۆ حالی کە بزانە ئەو نەخشەی بواری چییە؟ بواری ئارە، کێشەی نییە، نەخشەکە بواری نەخشەکە ئارە. چێنج نەکەین، سەرەتا داتاشراوی وەردەگرین. داتاشراوی نەخشەکە دەبی بدۆزیەوە. داتاشراوی نەخشەکە دەبتە سێ ئێکس توانی دوو کەم دووەکە کە دێتە خوارێ لەگەڵ دووەکە دەڕێتە سێ ئێکس. ئەو بۆ داتاشراوی نەخشە. داتاشراوی نەخشە یەکسان دەکەم بە سفر، یعنی سێ ئێکس توانی دوو کەم سێ ئێکس یەکسان یەکەم بە سفر. لە بۆ دۆزنەوە ئێکس دەکەم، دەتوانم لێرە چه هاوبەش وەرگرم؟ سێ ئێکس هاوبەش وەرگرم. کاتێک سێ ئێکس لێرە هاوبەش وەردەگرم، تەنیا ئێکس دەمینێتەوە، کەم سێ ئێکس لێرەدا هاوبەش وەرگرم، تەنیا یەک دەمینێتەوە، یەکسانی دەکەمەوە بە سفر. کەواتە سێ ئێکس یەکسانی بە سفر، ئێکس یەکسان دەبی بە چی؟ ئێکس یەکسان دەبی بە سفر. ئێکس کەم یەک یەکسانی بە سفر، ئێکس یەکسان دەبیت بە یەک. ئەوەی کە نایزانی هاوبەش چۆن وەردەگیرێ، لە هەردوو لە هەمان شت وەردەگرین. سێ ئێکس دابەش سێ ئێکس دەکاتە یەک، سێ ئێکس توان دوو دابەشی سێ ئێکس، تەبعەن دوو کەمی یەک دەبینێتەوە یەک، دەبێتە ئێکس کەمی یەک، کە پێشتر زۆر بە باشی، یعنی بە ڕوونی باسمان کردێ کە چۆن هاوبەش وەردەگیرێ.. ئێستا ئەوانەی کە دەیدۆزینەوە دەبتە چ؟ دەبیتە بەهای شلۆق. زۆر جار لە وەزاری پرسیار دێتەوە داوای بەهای شلۆقی نەخشەکە لێ دەکا. ئەو X انە دەبنە چ؟ بەهای شلۆقی نەخشە. لەبەر ئەوەی بوارم R بوو ڕاستەخۆ دەبنە بەهای شلۆقی نەخشە، بەڵام ئەگەر بوارت R نەبوو، یعنی بۆ نمونە R جگە لە یەکمان هەبا لێرە ئەوە نەدەبوو بەهای شلۆق لە نەخشەکە. ئاگادار بن ئەبروی لە بواردانە دەبوو دەبە دەکەنار. ئەسا کەەوەم دۆزێ دێم چ دەکەم؟ دێم لە خشتەکەیان دادەنێم. کە بەهای شلۆقمان دیتەوە دێین بەو شێوەی لەسەر هێڵی ژمارەکان دایدەنین. مامۆستا هەیە بەو شێوەی دایدەنێ دەڵێ سالب infinity هەتا موجب infinity و بۆ شێوەی هێڵێک دەکات لەسەر ئەو هێڵە دەڕوا. ئەم بۆ شێوە ڕووی دەخێنی لەوەی بە باشی تێبگەن لەبەرەوەی ئێستاوەکە یەکەم نمونەیە ئاشکاری دەکەین. بوارمان R بوو لە سالب infinity بۆ موجب infinity بەهامان چ بوو دەیانووسین 0 و 1. باشە ئێستا لە سالب infinity هەتا دەگەی 0 ماوەکمان هەیە، لەو نێوانە جگە لە سالب infinity و 0 ژمارە وەردەگرین. طبعا چمانەی هەموو ژمارەکان سالب لە کوێی دادەنێەوە؟ لە داتاشراوەی نەخشە. بۆ نمونە سالب 1 وەرگرە، لێرە لە داتاشراوەی نەخشەی دانێکە تو سالب 1 لێرە دانێەوە دەبتە سێ، سالب 1 بەتوانی دوو. طبعا بە هەر بینوسین ڕەشی دەکەمەوە، سێ جارانی سالب 1 بەتوانی دوو کەم سێ جارانی سالب 1. طبعا سالب سالب دەبێتە موجب، سالب 1 بەتوانی دوو دەبێتە موجب 1 جارانی سێ سێ، سێ کۆ سێ دەبێتە چەند؟ ئەوەی کە تو ئیشت پێ چیە؟ نیشانەی شەش چیە؟ موجبە. ڕاستەخۆ نیشانە موجبەکە لەکوێ دەنووسی؟ ئەلێرە. جا هەر ژمارەش کە تاقیکەیەوە دەبی بکاتە چی؟ دەبی بکاتە موجب. کەواتە ئێستا ئەو کە زانیم لە نێوان سالب infinity تا 0 ژمارەی موجبمان لۆ دەردەچی، ڕاستەخۆ دەڵێم نەخشەکەشمان لەو ماوەیە چییە؟ بەرەو سەرەوەی ڕوو لە زیاد بوونە. لە نێوان 0 لە بۆ یەک دێم دادەنێمەوە 0.5 سێ جارانی 0.5 بەتوانی دوو کەم سێ جارانی 0.5. لێ امتحانێت حاسبەت پێ هانی بە عاسبەی لێکی دۆ زۆر بەخێرایی 0.5 دەتوانی دوو دەبتە 0.25 جارانی سێ 0.75 کەم سێ جارانی 0.5. طبعا ئەو بزانم 1.5 دەکات کەوەش ئەگەر 0.75 کەم 1.5 کەین بێگومان ژمارەی سالبت لەوە دەردەچیت. کەواتە ئێرە چییە؟ ئێرە negative ە و لە وێنەکەشدا بەرەو خوارەوە یا نەخشەکەشمان ڕوو لە کەم بوونە لەو کاتەدا. لە نێوان یەک لە بۆ موجب infinity دەتوانین ژمارەیەک لێرە سالبێک کردو ئەگەر لێرە موجب یەک وەگری دەبتە چی؟ سێ جاران یەک سێ کەم سێ جاران یەک سێ، سێ کەمی سێ 0. ئەو کە نابیت لۆ تەماشا کرد لە نێوان یەک لە بۆ موجب infinity نابی ئەو ژمارەیە وەگری لە داتاشراوەی دایبنێ و ئاگادار یەک لە بۆ موجب infinity ژمارە دوو تاقی بکەوە. دوو بەتوانی دوو چوار، سێ جارانی چوار 12 کەم دوو جارانی سێ شەش. ژمارەش چ دەرس و شەش ژمارەش چییە؟ موجبە. کەواتە ئێرەش دەبیتە موجب و لێرە ڕوو لە زیاد بوونە. ئێستا کە زانیمان بەو شێوەیە، ئەوەی دیکە کە پێویستە بیزانین چییە؟ بەهای شلۆق هەمیشە F داتاشراوەکەی دەمانگۆ چییە؟ سفرە. کەواتە هەمیشە ئەگەر ئەو سفرە لە داتاشراوە دانێ ئێرە دەبیتە چی؟ ئێرە دەبیتە 0. بەبێ ئەوەی بینوسی ڕاستە خۆ بزانە کە ئەوانە چنە 0. ئێستا یەکم داناوە کردێ 0، سفریش دابنێ لە داتاشراوە هەر دەکاتە 0. ئەوەی کە پێویستمانە ئەوزارێن 0 لە نەخشەکە دابنێمەوە. 0 لە کوێ دانێنە؟ نەخشەکە 0 لە نەخشەکە دابنێمەوە بێگومان ئەوی شەر دەبێتە چی؟ 0. 0 لێرە لەو نەخشەیە دابنێەوە دەکاتە 0. ئەی یەک دابنێەوە یەک کەم سێ لەسەر دوو، چونکە یەک بەتوانی سێ یەک بەتوانی دوو هەر یەک دەکات. ئەو دوو کەرتەم کە هەیە بڵێن یەک کەم سێ لەسەر دوو دەبتە دوو جارانی یەک دوو کەمی سێ لەسەر دوو دەبتە سالب یەک لەسەر دوو. کەواتە لێرە دەنووسم چی؟ سالب یەک لەسەر دوو. هەموو ئەو شتانێک کە پێویست من دۆزیتمەوە. باشە هەموو ئەو شتانێک کە پێویست من دۆزیتمەوە، گوتم ئەو بەها شلۆقی نەخشە هەمیشە لە داتاشراوەدانێم سفرە. دوای پێویست پێ لە چی دابنێمەوە؟ لە نەخشەکەی دابنێمەوە لەوەی ئەوانەش بدۆزمەوە. ئێستا دەتوانم چ بدۆزمەوە؟ لێکەیتمان خاڵی شلۆق. خاڵی شلۆق دەبیتە چ؟ گەورەترین کۆتایی یا بچووکترین کۆتایی، هەردووکیان دەبنە خاڵی شلۆق. گەورەترین کۆتایی دەبینی بەو شێوەیە گەورەترین کۆتایی، بچووکترین کۆتایی بەو شێوەیە دەبێتە بچووکترین کۆتایی. ئەوانەی کە لەسەر لە بەرزترین خاڵە لە وێنەکە دەبیتە چی؟ ئەو بەرزترین خاڵی وێنەکەی کە گەورەترین کۆتایی خۆزێ، ئەو نزمترین خاڵی وێنەکەی کە. بچووکترین کۆتایی خۆجێ کە ئەوانەش پێیان دەگوترێت چ خاڵی شلۆق چ بڵێ خاڵی شلۆق چ داوای گەورترین یا ئێستا گەر داوای خاڵی شلۆق بووە دەبێت هەردوو خاڵەکە بنووسی کە خاڵەکیان صفر و صفرە خاڵەکیان یەک و سالب یەک لەسەر دووە. ئەی گەورەترین کۆتایی خۆجێی گەورەترین کۆتایی خۆجێی صفر و صفر گەورەترین کۆتایی خۆجێی ها گەورەترین خاڵە لەوێنەکە. ئەی بچووکترین کۆتایی خۆجێی ئێمەیان بچووکترین کۆتایی خۆجێی یەک و سالب یەک لەسەر دوو دەبتە بچووکترین کۆتایی خۆجێی. ڕوو لە کەمبوون یا ڕوو لە زیاد بوون بۆ نمونە ڕوو لە زیاد بوون ڕوو لە زیاد بوون لە کوێم هەیە؟ لە سالب infinity لە بۆ صفر سالب infinity عتا صفر بەیەک گرتن لۆ لە برۆی لێرە بە هەمان شێوە ڕوو لە زیاد بوونم هەیە لە یەک لە بۆ موجب infinity یەک لە بۆ موجب infinity. طبعا زۆر زۆر ئاسان. ڕوو لە کەم بوون زۆر جار لە وەزاری بەو شێوەیە نەخشەکە بدا داوای ڕوو لە کەم بوون یا داوای ڕوو لە زیاد بوونت ئایا لێ بکە. ڕوو لە کەم بوون لە نێوان چەند و چەندە؟ لە نێوان صفر و یەکە. هەرگیز لە تاقینەوەدا شای یەکەم ئەو ماوانە ڕوویان لە ژمارەکانی ئاگادار بن. وانێکشی دیکە کە پێویستە زان بیزان ئەگەر داوای بەهای شلۆقی کرد بۆ x ی ئەو نەخشانە دەبتە بەهای شلۆق. ئەگەر داوای بەهای گەورەترین کۆتایی یا بچووکترین کۆتایی بۆ نمونە گوتی بەهای گەورەترین کۆتایی یا بەهای بچووکترین کۆتایی، بەهای گەورەترین کۆتایی لە گەورەترین کۆتایی y ەکەمان هەوە بەهای گەورەترین کۆتایی دەبتە چ؟ دەبتە صفر. ئەدی بەهای بچووکترین کۆتایی خۆجێی دەبتە سالب یەک لەسەر دوو. ئەوان بەهای شلۆقە، ئەوان بەهای بچووکترین کۆتایی خۆجێیە. ئاگادار بین ئەگەر بەس داوای بەهای کردبوو بەهای گەورەترین یا بچووکترین ئەو y ەکانەوە، ئەگەر داوای بەهای نەخشەی کردبوو x ەکانەوە، ئەگەر داوای بەهای شلۆقی کردبوو هەر بە هەمان شێوە x انی کە دروستمانەوە دەبنە بەهای شلۆقی نەخشەکەمان. پرسیاری هەشتی ڕاهێنان چیمان هەیە؟ نەخشەکەم هەیە کە کەرتە، گوتم یەکەم جار ستەکەیە کەرت بوو، بوار دەدۆزینەوە، بواری ئەو نەخشەیە چییە؟ R جگە لە سالب یەک. x کۆ یەکسانە بە صفر، x یەکسان دەبی بە سالب یەک، کەواتە R جگە لە سالب یەک دەبیت. لە هەشاوی نەخشەکە وەردەگرین، مەفروزە بوار بدۆزیەوە ئەگەر کەرت بوو زۆر زۆر پێویستت دەبیت. داتاشراوی ئەو نەخشەی دەبیتە چی؟ سەرە داتاشراو هەمیشە سەرە داتاشراو ژێرەوە چ خۆی دوای ئەوە ژێر داتاشراو سەرەوە چ خۆی ئاگادار بە. سەرە داتاشراو دوو x ژێرە وەکو خۆی کە x کۆیەکە کەم سەرە وەکو خۆی ژێرەکەی داتاشراوکەم کە دەکاتە یەک و ژێرش هەر هەمووی بەتوانی دوو. ڕێکی دەخەم دەڵێم F داتاشراوە ئەگەر ڕێکی بخەین دوو x جارانی x دەبێتە دوو x توانی دوو کۆ یەک جارانی دوو x هەر دەکاتە دوو x کام x توانی دوو x کۆ یەک هەمووی بەتوانی دوو. دوو x توان دوو کەم x توان دوو طبعا یەک دانە x توان دوو دەمێنێتەوە کۆ دوو x لە ژێرشتم هەیە x کۆ یەک هەمووی بەتوانی دوو. کەرتم هەبوو سەرە و ژێرەی کەر بەجێ یەکسان دەکەم. سەرەتا سەرەی کەر یەکسان دەکەم x توانی دوو کۆ دوو x یەکسان کەم بە صفر، x ەکی هاوبەش وەردەگرم دەبیتە x کۆ دوو یەکسانە بە صفر، کەواتە x ەکیان صفر دەبیت x ەکیان سالب دوو دەبیت. ژێرەی کەر یەکسان کەم بە صفر x کۆ یەک بە توانی دوو، ڕاستە خۆ ناو کەوانەکە x کۆ یەک یەکسان کەم بە صفر x یەکسان دەبیت بە سالب یەک. تەمەشاکە بوارم چی R جگە لە سالب یەک سەر ببینە چۆن لە سەر هێڵەکەی دادەنین کە زۆر گرنگە ئەوەی بزانین. تەمەشاکە بەو شێوەیە کێشامان سالب دوو سالب یەک صفر. گوتم x یەکسانە بە سالب یەک لە بواردانیە، کەواتە ئێرە دەبیتە چی؟ ئاگادار بە ئەوە دەبیتە دەرکەنار، ئەوە دەبیتە دەرکەنار. باشە ئەوە دەبتە دەرکەنار، کەواتە F داتاشراوە لەو خاڵەدا چیە؟ پێناسە نەکراوە. یعنی ئەگەر لە پرسیار گوتی F داتاشراوەی سالب یەکە دەڵێ پێناسە نەکراوە. ئەی ئەو خاڵانەی دیکە لەبەرەوەی لە بواردا هەنە هەمیشە لە داتاشراوە دەبنە صفر. ئاگادار ئێستا بابین بزانین ماوە ڕوو لە کەم و ڕوو لە زیاد بوون گەورترین کۆتایی بچوون کۆتایی چۆن بدۆزینەوە. لە نێوان سالب infinity لە بۆ سالب دوو ژمارەک هەڵدەبژێرم لە داتاشراوی دادەنێم بزانین دەکاتە چ. لە سالب infinity تا سالب دوو هەر ژمارەیەک کە پێت خۆشە لەو نێوانە وەریگرە و لە داتاشراوەی نەخشەکەکەوت بۆ داتاشراوەی نەخشەکەمان ئێرە دایبنێوە. طبعا بە حاسی بە شتانە بکە زۆر زۆر سەریع و ئاسانتر دەبیت. هەر ژمارە وەگرم دایبنێمەوە نێوان دەبیتە چی؟ دەبیتە موجب. پێویست ناکە. لەبەر تو لە ئیمتحانی حاسبت پێکەوە پێویست ناکە تەنیا ئاگاداری و بکە کردارەکان کامە پێش کامە، یعنی غەڵەت لەوە مەکە لەوەی نیشانەکەت بە غەڵەتی بەدەست نەکەویت. کەواتە گەر موجەب بوو وێنەکەش بەرەو سەرەوەی. لە سالب دوو لە بۆ سالب یەک ژمارەک وەردەگرم بە ئارەزووی خۆم کە هەر ژمارە وەگرم لێرە دەبیتە چ؟ دەبیتە ژمارەکی سالب، کەواتە بەرەو خوارەوەی. ئەی لە سالب یەک لۆ سفر بە هەمان شێوە هەر ژمارە وەگرم دیسان سالب دەبیت، کاتە ئەوشیان بەرەو خوارەوەی. لە سفر لۆ موجەبی هویدی هەر ژمارە کە پێت خۆشە لێرە داینی عەوزەکە یەکی دابنێ یا هەر ژمارەشی دیکە ئێرە دەبیتە چ؟ ئێرە دەبیتە ژمارەکی موجەب و کەواتە بەرەو سەرەوەی ئاگادار بە. ئەوەش دەرکەنار ئاگاداری دەرکەنارەکەش بە. ئەوەی دیکە کە پێویستە چێ سالب دوو لە نەخشەکە دانێەوە، سالب دوو لە نەخشەکە دابنێەوە بێگومان دەکاتە سالب چار و هەروە سفر لە نەخشەکە دانێمەوە ئەویش دەبیتە چی؟ دەبیتە سفر. ئەوەی کە لێرە جیاوازە لەگەڵ ئەو دوو پرسیارە دیکە کە حلمان کرد ئەو دەرکەنارەی ئاگادار بە، دەرکەنار داناندرێتەوە نا لە f x نا لە داتاشراوەکە لۆ، چونکە گەر لە f x دانێ بژێرەی دەکاتە سالب بڵێن دەبێتە ژمارە لەسەر سفر پێناسە نەکراو دەبیت. هەروەها ئەگەر لە داتاشراوەکەش دایبنێمەوە هەر بە هەمان شێوە دەبێتە ژمارە لەسەر سفر، لەبەرەوە f داتاشراوە لە سالب یەک دەڵێن پێناسە نەکراوە، بەڵام لەو دویان چییە لە سالب دوو سفر بێگومان دەکاتە سفر. ئێستا ماوەی ڕوو لە کەم بوون یا ڕوو لە زیاد بوون، با بڵێن ڕوو لە زیاد بوون، زیاد بوون لە سالب infinity حتا دەگەیە سالب دوو و بەیەکگرتن لە سفر لۆ موجەب infinity ئەوە ڕوو لە زیادبوونی نەخشەکە. ئەی کەم بوون ئاگادار بە لە کەم بوون ناڵێ ئەوە هەردوو کەم بوونە سالب دوو هەتا سفر نا، دەرکەنارت هەیە ئەو دەرکەنارە لێکیان زیاد دەکاتەوە دەبتە سالب دوو هەتا سالب یەک بەیەکگرتن لە سالب یەک لە بۆ سفر ئەبوو شێوەیە دەبتە ماوەی ڕوو لە کەم بوون، نەک بڵێ سالب دوو هەتا سفر لەبەر ئەو دەرکەنارە لێی جیاکردینەوە لێکی جیاکردینەوە بۆ شێوە دەنووسرێت. ئەی گەورەترین کۆتایی بچووکترین کۆتایی؟ بێگومان ئێرە گەورەترین کۆتاییە، ئێرەشیان بچووکترین کۆتاییە. دوو پرسیاری پێشوو بنووسیتم پێویست ناکە دووبارە بنووسم. ئێرە دەبتە گەورەترین کۆتایی کە سالب دوو سالب چوارە، ئێرەش دەبتە بچووکترین کۆتایی کە سفر و سفرە. بەهای شلۆقم دۆزیتەوە، تەنیا ئەو دووە دەبنە بەهای شلۆق. ئاگادار بە سالب یەک نابێتە بەهای شلۆق، نابێتە بەهای شلۆق لەبەر ئەوەی دەرکەنارە ئەوان ناتە بەهای شلۆق، تەنیا سالب دوو سفر دەبنە بەهای شلۆق. بەهای گەورەترین کۆتایی ئێرەیە، بەهای بچووکترین کۆتایی ئەوەیانە و بەو شێوەیە پرسیارەکە شیکار دەکەی. ئەو کە جیاوازە دەرکەنارە، ئەنێگە کەرتم هەبوو بوار دەدۆزمەوە، ئەگەر x ەکەم لە بواردانە بۆ نمونە ئارزگە لە سالب یەک سالب یەک نۆ دروست کاتەوە سالب یەکە نە بەهای گەورەترین نە بەهای بچووکترین نە یانی هیچ شتێک نایگرتەوە لە برەوەی لە بوارماندانە، تەنیا دەینووسین لەوەی کاتێک کە ماوەی ڕوو لە کەم بوون دەنووسم بزانم کە لێرە بەو شێوەیە ماوەکە دەنووسرێتن، تەنیا لێرەکەەوە ئیشم بە بواری نەخشەکە دەبیت. پرسیاری سێ لە ڕەش و سپی بزانین چۆن شکار دەکرێت. دەمێ ئەو بڵێن لەگەڵ نەخشە سێگۆشەیەکان جیای کردی بزانین چە هەیە لێرە، دوایەوە دێنە سەر نەخشە سێگۆشەیەکانیش. هەر point ەکە داتاشاوی نەخشەکە وەرگرە، تەمان بواری ئارە داتاشاوی نەخشەکە وەرگرە، یەکەم داتاشاو دووەمەکی خۆی، دووەم داتاشاو یەکەمەکی خۆی، یعنی بەو شێوەیە داتاشاوەکەی وەردەگرم. یەکسانی کەم بە سفر دەتوانم x هاوبەش وەگرم کەوا دەبتە یەک کۆ x یەکسانە بە سفر، ئی x یەکسانە بە سفر، ئی x یەکسان نابی بە سفر، ئی بەتوانی هەرچ بوو قەت یەکسان نابیت بە سفر. کاتەوە ڕۆی یەک کۆ x یەکسانی کەم بە سفر، یەک کۆ x یەکسانی کەم بە سفر، ئەو x یەکسان دەبیت بە چی؟ سالب یەک. بەو شێوە بەهای شلۆقمان دۆزیەوە، بەهای شلۆق دێم دای دەنێمەوە، x م هەیە، f داتاشراوەی x م هەیە و هەروەها f ی x م هەیە. لە ماوەی چی؟ لە ماوەی سالب infinity لۆ موجەب infinity تەنیا چم هەیە؟ سالب یەک. باشە تەنیا چیمان هەبوو؟ سالب یەک. لە بینی سالب یەک لە بۆ بڵین لە سالب infinity لە بۆ سالب یەک ژمارەک بە ئارەزووی خۆت وەگرە، سالب دووی هەر ژمارەشی دیکە لە داتاشراوەکەی دانێمەوە بێگومان بە حاسیبە لێی دەدەیە. بۆ نمونە سالب دوو وەرگرە دایبنیەوە ژمارەکی سالب لە بۆ دەردەچی، کەواتە وێنەکە بەو شێوە بەرەو سەرەوەی. لە سالبێک لە بۆ موجەب infinity هەر ژمارە وەرگری بۆ نمونە سفر وەرگرە ئاساییە یا یەک وەرگرە هەرچ وەگرین ژمارەکی موجەب دەکا بڵێن ئەوە سالب ببورن ئێرە سالبە بەرەو خوارەوە موجەب بەرەو سەرەوەی f داتاشراوە لە سالب یەک چییە؟ گوتمان سفرە. f بڵێن سالب یەک لە نەخشەکە دابنێمەوە دەکاتە چەند؟ بێگومان ئەگەر سالب یەک لە نەخشەکە دابنێەوە بۆ نمونە دەچێتە سالب ی بەتوان سالب یەک دەبێتە سالب ی بەتوان سالب یەک کەواتە سالب ئەگەر دایبنێن هەر با دایبنینەوە لۆی تێبگەی سالب یەک لە نەخشەکە دابنێمەوە دەبێتە سالب ی بەتوانی سالب یەک باشە لۆ ی بەتوان سالب نەمینێتە سالب یەک لەسەر ی بە حاسیبەی سالب یەک لەسەر ی دەکاتە چەند؟ دەکاتە ئەو point ی 36 وابزانم بە سالب کەواتە ئێرە بە سالب ئەو point ی 36 بە حاسیبەی لێکی دەنەوە بزانن ڕێک ئەو ژمارەیە دەکا یانە یعنی هەر ژمارە کردی دەینووسم یا ئەوە لێرە دەنووسم فەرق ناکە. ئێستا ماوەی ڕوو لە کەم بوون سالب infinity سالب یەک ماوەی ڕوو لە زیاد بوون سالب یەک هەتا موجەب infinity گەورەترین کۆتاییمان نییە بچووکترین کۆتایی بەڵێ سالب یەک هەتا سالب 0.36 یا سالب یەک لەسەر ی. بەهای گەورەترین کۆتاییم نییە بەڵام بەهای بچووکترین کۆتاییم هەیە کە ئەوان بەهای بچووکترین کۆتاییە بەهای شلۆقیشمان کە دەبتە سالب یەک عین بە گشتی زۆر زۆر ئاسانە. هەر لە ڕەش و سپی پرسیاری چوار چم هەیە f x یەکسانە ln ی x لەسەر x. داتاشراوی وەردەگرین سەر داتاشراو دەبتە یەک لەسەر x ژێرەوە چی خۆی کەم تەبعا سەرە ئەو جارەیان چی خۆی ژێرە داتاشراوکەم x دەبیتە یەک و ژێرە شەمووی بەتوانیت کەواتە f داتاشراوە چی لێ دێت دەبیتە x دابەش x دەکاتە یەک کەم ln ی x جاران یەکە دەبتە ln ی x لەسەر x توانیت ئەلێرەوە لەبیر نەچیت. لە ln هەر کاتێک نەخشەی ln ت هەبوو بە هیچ شێوەک سفر لە بواری ln دا نییە سفر لە بواری ln دا نییە یعنی ئێستا بری ln ی سفر error نیتمان ئاگادار بە پێناسە نەکراو دەبیت لۆیە زۆر ئاگادار بە چکە لێرە من لە ژێر x م یا دەبتە R جگە لە سفر لە بەرەوەی سفر لە بواری ln دا نییە ناتوانین بەو شێوە بینووسین. کەواتە ئەوە کە گرینگە بزانی هەر کاتێک x یەکسانە بە سفر هەبوو هەر لە بواری ln دانی هەر هیچ حیسابی لۆ مەکە نەدەبتە دەرکەنە نەدەبتە هیچ هەر نابتە هیچ لێی دەگەڕێن ئەگەر سفرمان هەبوو کەواتە ئێستا سەرەی کرد بە جیادا بڵێن یەکسان دەکەم سفر ln ی x یەکسانە بە سفر کەواتە ln ی x یەکسان دەی بە چەند؟ یەک. لەو حاڵتە چ وەگرە ی ی لە هەردووکیان دەبتە ی بەتوانی ln ی x یەکسانە ی بەتوانی یەک. ی و ln پێکەوە دەڕۆن چ دەبینێتەوە x یەکسانە ی بەتوانی یەک یا هەر ی دەبیتە چی؟ دەبیتە بەهای شلۆق ئەو بەهای شلۆق ژێری کە یەکسانکە بە سفر x توان یەکسانکە بە سفر x یەکسان دەبی بە سفر گوتم سفر بە هیچ شێوەیەک پەیوەندی بە ln ەوە نییە یعنی لە بواری ln دا سفرمان نییە کەواتە یەکسەر وازی لێبینێ هیچ حسابی لە بۆ مەکە. وەرە دایبنێوە x f داتاشراوە x و هەروەها f x سالب infinity نەخێر لۆ گوتم سفرمان نییە ڕاستەخۆ لە سفر بەرەو سەرەوە دەبیتە بواری نەتوانین وڵی سفر point یەک احتیالیا دەتوانین سفر داین لە بەرەو سفر وەرناگریت و دوای ئەوە چم هەیە؟ ئەو ژمارەی کە دۆزیمانەوە چی بوو؟ ی ڕاستەخۆ دەینووسم وە کۆتا شت لێرە دەڵێم چ موجب infinity زۆر ئاگاداری بواری ln بە یعنی دەگۆڕێ بە پێی پرسیار بەڵام هەر کاتێک سفرت هەبوو هیچ شێوەک پەیوەندی بە ln ەوەوە نییە لە برۆی ln ی سفرم نییە لە بەینی ئەو point ێک یا لە بەینی سفر لە بۆ ی ژمارەک وەردەگرین لە داتاشراوەی دادەنێینەوە بێگومان کە دامناوە ژمارەکی موجەب دەکات لۆ دانیانی بێت و حاسیبەت پێی لە ئیمتحانێ ln ی یەک یەک کەم ln ی یەک لەسەر یەک یەکەم ln ی یەک چەندی کرد یەکەم ln ی یەک دەنووسم یا ln ی دویا ببورن ناتوانین بڵێن یەک و دوو چونکە بۆ خۆی ئی دوو point هەفتا و شتێک دەکات کەواتە لە بەینی ئەوانە ژمارەک وەردەگری کە دەبتە چی موجەب infinity ئاگادار بە ی لە حاسبەی لێیدەوە ی دەبتە دوو point ی هەفت پێم وایە کەواتە نابی لە دوو point هەفت زیاتریش بی و لە سفریش یعنی سفریش ناگرتەوە بچووکتر بیت ژمارەک دادرێم کە دەبتە چی دەبیتە موجەب کەواتە بەرەو سەرەوەی لێرە. لە بەین ئی لۆ موجەبی بتێسە بە ئارەزووی خۆت لە ئی گەورەتر بۆ نمونە سێ چوار پێنج هەر شتێکی دیکە وەربگرین ئێرە دەبیتە چی؟ دەکاتە سالب و بەرەو خوارەوەیە. داتاشراوەی ئەگەر ئی لە داتاشراوەدا هێن بێگومان دەکاتە سفر لەبەرەوەی ln ی دەبتە یەک کەم ln ی ئی لەسەر ئێکس تواند و ln ی ئی یەک دەکات یەکەم یەک دەبیتە سفر ئێرە دەبیتە سفر. ئی لە نەخشەکە دابنێمەوە ئەگەر ئی لە نەخشەکە دابنێەوە دەبتە ln ی ئی لەسەر ئی. وتمان ln ی ئی یەک دەکات یەک لەسەر ئی دەکات. کەواتە ئێستا توان بە ئاسانی کە ڕوو لە زیادبوون چیە؟ ڕوو لە زیادبوون دەبیتە ئەو point یا ئۆ لە بۆ ئی و هەروها ڕوو لە کەمبوون لە ئی لە بۆ موجەب infinity ە گەورەترین کۆتایی بەڵێ هەیتم ئی یەک لەسەر ئی بچووکترین کۆتاییمان نییە. بەهای شلۆقم هەیە بەهای گەورەترین کۆتاییم هەیە کە لێرەیە. یعنی لەبەر چ ناینووسم دەمەوێت تێبگەی کاتێک کە تۆ شتێکی وا دیت بە تەواوی هەموو شتەکە لە پێشە پێویست ناکات و لێرە من لەوە بنووسم. ڕوو لە زیادبوون دیارە ڕوو لە کەمبوون دیارە تەنها ئەگەر دەرکەنارت هەبوو وەک ئەوەی کە لە پرسیاری پێشوو ئەلمان کرد دەبی ئاگادار بی. کە باسی نەخشەمان کرد وتمان ئەگەر بواری ئاڕ بوو ئەو ئاسایی داواکراوەکان دەدۆزینەوە ئەگەر بواری ئاڕ نەبوو ئەو دەرکەنارم دەبی کە حەلمان کردێت چۆنەوە و باسمان کرد لەسەر وێنە چۆن دەتوانین ماوەکان یا بەهاکان بدۆزینەوە. ئێستا دێین باسی نەخشە سێگۆشەیەکان دەکەین. دوو شتمان هەیە. یەکەم شت مەوزوعی چارێگەکان پێویستە بزانی ئەویان کە دەبێتە چارێگی یەکەم، چارێگی دووەم، چارێگی سێیەم و چارێگی چوارەم. باشە ئەوەی کە نووسمان add sugar to coffee یانی چی؟ add مەبەستمان هەر هەمووی تەن واتە هەم sine هەم cosine هەم tan هەمووی لە چارێگی یەکەمدا موجەبن. لە چارێگی دووەم کە sugar مان نووسی مەبەستمان sine ە تەنیا sine لە چارێگی دووەم موجەبە ئەوانی دیکە کە tan و cosine دەبنە سالب. لە چارێگی سێیەم تەنیا to کە مەبەستمان tan ە تەنیا tan موجەبە کەواتە sine و cosine دەبنە سالب. و لە چارێگی چوارەم coffee مەبەستمان cosine ە تەنیا cosine موجەبە کەواتە sine و tan دەبنە سالب. ئەی ئەوە چیە ئێکس یەکسانە بە ڕاگر؟ واتە ئەگەر هاتوو لە پرسیار ئەم پرسیارەکەم وابوو با بڵێین cosine یا sine مان هەبوو لە چارێکی یەکەم ئەو کات ئێکس یەکسان دەبی بەو ڕاگرەی کە هیتمان کە ئێستا لێرە لەو خشتەی ڕوون دەکەم ئەو ڕاگر چیە و ئەگەر لە چارێکی دووەم بەو کات دەبتە پای کەم ڕاگر ئەو ئێکسە کە دەدۆزرێتەوە چی ئەوە بەهای شلۆق بوو کە دەماندۆزێت کەواتە بەهای شلۆق لێرە بەو شێوەیە دەدۆزرێتەوە بەپێی چارێکەکان ئەگەر لە چارێکی سێیەم و دەبتە پای کۆ ڕاگر و ئەگەر لە چارێکی چوارەم و دەبتە دوو پای کەمی ڕاگر. سەبین باسی ئەوەش بکەین. تەبعەن ئەمە لێرە کە دەست پێ دەکەین ئەوە سفرە ئێرش دەبتە چی؟ دەبتە پای لەسەر دوو بۆ بزان کەەوە لە سفر لە بۆ 90 لە سفر لە بۆ 90 هەمیشە لەو نێوانەیە باشە لەو نێوانە ئیش دەکەین. ثێتا گۆشە sine ی سفر لۆ ڕاستە خۆ باسیەوە دەکەم تەڵەبە دەڵێن کاکە ئەوە لەبەر ناکرێ قورسە لەبەرکردنی قورس نییە ئەسڵەن هەر لەبەرکردنیشی نایە تەنیا sine بزانە cosine و tan یش دەزانی کە من لێرە نەم نووسێ لەوەی کە لەبۆت بسەلمێنم چۆن دەکرێت cosine و tan بزانم ئەگەرم بە sine بزانین باش sine ی سفر sine ی سفر سفرە ئەو sine سفر سفرە sine ی پای لە 100 لێرە پای لە 101 باشەمە کە پێشتر لە بەشی پێم وایە لە بەشی دووەم باسمان کردیە کە لەبەر سفر یا لەبەر چێک دەکە ئەوە گەرەوەشم نەزانی کێشە نییە باش sine سفر سفرە sine ی پای لەسەر شەش کە دەگاتە گۆشەی سی چەندە یەک لەسەر دووە پای لەسەر شەش یەک لەسەر دووە sine ی پای لەسەر چوار یعنی 45 دەبتە چەند ڕەگی دوو لەسەر دوو ئەی sine ی پای لەسەر سێ یا sine ی 60 دەبتە ڕەگی سێ لەسەر سێ و sine ی پای لەسەر دوو یا sine ی 90 دەکاتە یەکەوە کێشەی نابێت کەواتە ئەوەی کە با بڵێن دەکرێ بڵێن لەبەر دەکرێت چییە؟ sine ی پای لەسەر شەش کە دەکاتە یەک لەسەر دوو sine ی پای لەسەر چوار بەڕاستی ئی ڕەگی دوو لەسەر دوو یعنی ئەوەش وەکو سفر و یەکەکەی ئەوەی کە دەمینێتەوە پای لەسەر شەش یەک لەسەر دوو پای لەسەر سێش ڕەگی سێ لەسەر دووە. یعنی دوو سێ جار دەتوانی بە نووسین زۆر باشی تێبگەی و باشی لەبەری بکەی. ئێستا من کە بەس sine م زانی چۆن cosine tan دەزانم باش تەماشاکە لێرە ئەوە ئەگەر cosine بی عەکسەکەی بەرامبەری چیە sine ە. کەواتە ئەوەش هەر بەو شێوەیە cosine م بەبێ ئەوەی فکری لێ بکەم ئەوە کە ئەوها نووسرایە ئەم ڕێک ئەوها وەری وەری بژێرۆ بینووسەوە باشە هەی عەکسی sine ە. کەواتە لێرە دەڵێم یەک لێرە دەڵێم ڕەگی سێ لەسەر دوو لێرە هەر وەک خۆی ڕەگی دوو لەسەر دوو ها عەکسم کردەوە باش ئەوم ڕێک ئەها وەرگێڕاوە ڕەگی دوو لەسەر دوو دوای ئەوە چم هەیە یەک لەسەر دوو ئاخرش سفر. کەواتە cosine 0 یەک دەکات، cosine ی pi لەسەر 6 ڕەگی سێ لەسەر دوو دەکات، pi لەسەر چوار هەر pi ڕەگی دوو لەسەر دوو دەکات، cosine ی pi لەسەر سێ یەک لەسەر دوو، cosine ی pi لەسەر دووش سفر دەکات. بەس sine م زانی عەکسم کردەوە هەمووی دەبیتەوە cosine. ئەی tan ەکە کو بزانم؟ ئێ tan ئەدی sine لەسەر cosine نییە؟ یعنی ئەو دوو دابەش کەم tan دەردەچیت. باشە tan ی سفر سفر دابەش یەک دەبتە سفر، tan ی pi لەسەر شەش یعنی یەک لەسەر دوو دابەش ڕەگی سێ لەسەر دوو دەبتە چەند؟ ئەگەر دابەش بکە تەبعەن ئاین لێک نزیکن دەکەونە ژێرێ کرد ئاینی لێک دوورن دەکەونە سەرێ کردن یەک جاران دوو دەبتە دوو لێرە دوو ڕەگی دوو دوو لەگەڵ دوو دابەش دەبێتە یەک لەسەر ڕەگی سێ ئەوەش tan ی pi لەسەر شەش. ئەی tan ی pi لەسەر چوار ڕەگی دوو لەسەر دوو داوە ڕەگی دوو لەسەر دوو چەند دەکا؟ یەک دەکا. ئەی tan ی pi لەسەر سێ ڕەگی سێ لەسەر دوو دابەش یەک لەسەر دوو گوتم نزیکان لەگەڵ یەک دوورەکان لەگەڵ یەک دوو ڕەگی سێ لەسەر ڕەگی دوو هەر دەکاتەوە چی؟ هەر دەکاتەوە ڕەگی سێ. چۆن؟ ئەی کاک ها ئەوە ڕەگی سێ لەسەر دوو دابەشی یەک لەسەر دوو ئەوە لێک نزیکن ئەوانش لێک دوورن ئەوەی لێک نزیکن لە ژێرێ کرد ئەوانی لێک دوورن لە سەرێ کرد دوو دابەش دوو چ دەمینێت؟ ئەو دوو لەگەڵ ئەو دوو بڕۆ بەس ڕەگی سێ دەمینێت کەواتە کاتە ڕەگی سێ. ئەی tan tan ی pi لەسەر دوو یا یەک دابەش سفر ئا ژمارە لەسەر سفر چییە؟ undefined پێناسە نەکراوە. کەواتە من کاتێک بە sine یم زانی cosine یشم زانی و tan یشم زانی هەر بۆی کە بە sine sine یش چ بوو؟ سفر سفر بوو pi لەسەر شەش یەک لەسەر دوو pi لەسەر چوار ڕەگی دوو لەسەر دوو و pi لەسەر سێ ڕەگی سێ لەسەر دوو هەر بەو pi لەسەر سێ هەبوو بزانەوە ڕەگی سێ لەسەر دووە شەشمان هەبوو یەک لەسەر دوو pi لەسەر تا دیار ڕەگی دوو لەسەر دوو ئێ سفر و pi لەسەر دوو شەوە کار زۆر زۆر ئاسانە کەواتە هیچ کێشەت نییە ینی ئەوە نییە بڵێ شتەکە لەبەر دەکەم یا قورسە نا زۆر بە ئاسانی توانی ئەوانە بدۆزیەوە. حاسیبە بەڵێ حاسیبە توانی بەکاربینی بۆ نمونە گەر pi لەسەر 14 توانی وڵی 45 بەڵام لە حاسیبەی لە کاتی دۆزینەوە بەهای گەورەترین یا بەهای بچووکترین کۆتایی خۆجێ یا ئەگەر لە هەڵبژاردن لە بۆت هاتەوە بەڕەگ بوو ئێ چۆن دەتوانی ئەو بەڕەگ حاسیبە بداتێ لۆ ئەگەر ئەوانە بزانی باشترە لە بۆ شیکارکردنی پرسیار. نمونەی سێیەم کە نەخشەشی سێگۆشەییە f x یەکسان یەک لەسەر دوو x کەم sine ی x لە ماوەی سفر لە بۆ دوو pi لەو ماوەی تێناپەڕی ئاگادار بە. داتاشراوی وەربگرین ڕاستەخۆ داتاشراوەکەی دەبتە چی دەکاتە یەک لەسەر دوو کەم cosine ی x ئەوە داتاشراوەکەتی باشە و f داتاشراوە یەکسانی کەم بە سفر x دەدۆزمەوە دەبتە cosine ی x یەکسانە بە چی یەکسانە بە یەک لەسەر دوو cosine ی x کردی یەک لەسەر دوو باش ئێستا دەزانین کە گۆشەی ڕاگرەکە چییە تەماشای cosine دەکەم و cosine cosine لە کوێدا یەک لەسەر دوو دەکات؟ cosine لە کوێدا یەک لەسەر دوو دەکات؟ لە pi لەسەر سێ. کەواتە cosine ی pi لەسەر سێ دەکات یەک لەسەر دوو. کەواتە گۆشەی ڕاگرت چییە؟ گۆشەی ڕاگرت گۆشەی ڕاگرت دەبتە x یەکسانە بە pi لەسەر سێ. ئەو pi لەسەر سێ ئەوە چییە؟ ئەوە گۆشەی ڕاگرە. باشە بەو شێوەیە گۆشەی ڕاگر دەدۆزمەوە لۆیە لێرەم پێویستم بەو خشتەیە خشتەکە پێویستەکە چییە کە زۆر حاڵ هەر یەک لەسەر دوو یا sine یەک لەسەر دوو یا cosine یەک لەسەر بە زۆربەی پرسیارەکان دووبارە بیتەوە بەڵام خشتەکە هەردەی بزانی چونکە پێویستمان پێ دەبیت کاتێک cosine یەک یەکسان بوو یەک لەسەر دوو لە کوێ cosine یەک لەسەر دوو ئێ لە گۆشەی pi لەسەر سێ کەواتە گۆشەکەمان چەندە pi لەسەر سێ بەو شێوەیە گۆشەی ڕاگرم دۆزیەوە باشە دووەم شت چیشمن بە چارێگە cosine ی x یەکسانە یەک لەسەر دووی چی؟ یەک لەسەر دووی موجەب کەواتە دێم لە ماوەکان بزانم cosine لە کوێ موجەبە ئەی لێرە موجەب بوو چونکە لێرە هەر هەموویان موجەبن لێرە نا لێرە نا ئە لێرەش cosine موجەبە کەواتە لە چارێگی یەکەم و لەگەڵ چارێگی چوارەم چارێگی یەکەم و چارێگی چوارەم ئێستا فێربوون ئەوە چۆن بەکاردێ کەواتەوان لا دەدەین وتمان cosine لە چارێگی یەکەم و لە چارێگی چوارەم موجەبە کەواتە دەڵێم x یەکسانە چارێگی یەکەم دەڵێ x یەکسانە بە ڕاگر کەواتە گۆشەکەم چ ڕێک ئەوە دەبێت pi لەسەر سێ ڕێک دەبیتە بەهایەک ئەی بەهای دوم لە کوێن دەری دیکە cosine موجەبە لە چوارەم کە دەڵێ x یەکسانە بە دوو pi کەم ڕاگر دەڵێن x یەکسانە دوو pi کەم ڕاگرمان چەندە pi لەسەر سێ باش دوو pi کەم pi لەسەر سێ سێ جاران دوو دەبتە شەش شەش pi کەم pi دەبتە پێنج pi دەبی بزانێت کە چۆن بڵێن ئەو دوو ژمارەیەکەم دەکرێتەوە پێشتر باسمان کرد ئەوەش x ەکەی دیکە. ئەی cosine لە چارێگی یەکەم لەگەڵ چارێگی چوارەم موجەب بوو، هاتین بە پێی چارێگەکان x ەکانمان دۆزیەوە. کەواتە ئێستا ئەو دویان دەبنە چ؟ ئەو دویان دەبنە بەهای شلۆقی نەخشەکە. بەو شێوە بەهای شلۆق لە نەخشە سێگۆشەیەکان دەدۆزینەوە. ئێستا کە بەهای شلۆقم دۆزیەوەی دەبینێتەوە چی؟ خشتەکەی و لە خشتەکەی دایبنێ. دێین لە ماوەی سفر لە بۆ پای لەسەر سێ، گوتم دەڵێن 180 دابەش سێ دەکاتە چەند؟ 60. کەواتە لە بەینی سفر لە بۆ 60 ژمارەک بە کەیف خۆت هەڵدەبژێری لە داتاشراوی نەخشەکەەوە، داتاشراوی نەخشەکەی دادەنێمەوە بزانین ئایا ژمارەکی موجەب لۆ دەرەچی یان ژمارەکی سالب. ئێستا کەمە ماوەکانمان دانا دین دەڵێن سفر لە بینی سفر لە بۆ پای لەسەر 380 دابەش سێ کە دەکاتە 60، لە بینی سفر لە بۆ 60 ژمارەک هەڵدەبژێرم دێم لە داتاشراوەکەی دادەنێمەوە. حاسبەت پێ دەڵێ یەک لەسەر دوو کەم cosine ی، جا یەکی دادەنێی دووی دادەنێی سێ هەر ژمارەشی دادەنێی ژمارەش تر دەچی ژمارەشی سالب دەردەچی کەواتە نیشانەی سالب دەینم ئەلێرە کاتێک ئەوە نیشانەی سالب و کەواتە ئەوەشیان بەرەو خوارەوە بەرەو کەم بوونە لە sine و لە cosine و لە tan هەر کاتە یەکەمیان سالب بوو دوومیان موجەبە سێمیان سالب، یعنی بەو شێوەیە دەڕۆی پێویست ناکە تاقیان کەیەوە ئەو بەو شێوە دەرماهینە. ئەوەی دەمینێت f داتاشراوە دەڵێن ئەگەر لە بیرتامی هەر سەرەتا باسم کرد داتاشراوە لەو خاڵانە چیە؟ لەو خاڵانە کە دۆزیتمانەوە چیە؟ سفرە. ئەوەی دەمینێت ئەو خاڵانە لە نەخشەکەدا بنین و بزانین نەخشەکەی دەبتە چی. بین تاقی بکەین بۆ نمونە ئەگەر پای لەسەر سێ لە نەخشەکەدا نێوە دەبتە f ی پای لەسەر سێ کەم یەک لەسەر دوو جارانی پای لەسەر سێ کەم sine ی پای لەسەر سێ. sine ی پای لەسەر سێ و هەروە یەک لەسەر جارانی پای لەسەر سێ یەکسانە، یەکسانە بە تەبعەن یەک جاران پای پای لەسەر شەش کەم sine ی پای لەسەر سێش ڕەجی سێ لەسەر دوو دەکان. لێرە پێویستمان بە خشتەکە بوو. ئەو دووە ئەگەر کەمیان بکەینەوە تەبعەن دوو جارانی شەش دەکاتە 12، دوو جاران پای دوو پای کەم شەش ڕەجی سێ. دەتوانم چ بکەم؟ دووەک لەسەر هاوبەش وەربگرم، کەواتە دەبێتە چی؟ دەبێتە پای کەم سێ ڕەجی سێ لەسەر 12، دوو دابەشی 12 دەبتەوە چەند؟ شەش پای کەم سێ ڕەجی سێ. کەواتە ئێرە دەکاتە چی؟ پای کەم سێ ڕەجی سێ لەسەر شەش، پای کەم سێ ڕەجی سێ لەسەر شەش. یا لێرە با بینووسین لەوەی جوانتر دیاری گوتمان دەکاتە پای پای کەم سێ ڕەجی سێ لەسەر شەش. ئەو ئەومان داناوە. بین لێرەش پێنج پای لەسەر سێش لە نەخشەکەدا بنین و بزانین چەند دەکات. هەر بە هەمان شێوە f ی پێنج پای لەسەر سێ یەکسانە بە یەک لەسەر دوو جارانی پێنج پای لەسەر سێ لە نەخشەکەمان دانێت ئاگادار بکەم sine ی پێنج پای لەسەر سێ. بە هیچ شێوەیەک حساب لەو پێنجە ناکرێت ناو گۆشەی sine cosine tan، کەواتە هەر دەبێتە sine ی پای لەسەر سێ کە ڕەجی سێ لەسەر دوو دەکەم کەم سێ جاران دوو شەش پێنج پای جاران یەک پێنج پای دوو جاران شەش 12، لێرە دوو جارانی پێنج دە پای کەمی شەش ڕەجی سێ. هەر بە هەمان شێوە دەتوانم دوو هاوبەر لەسەرە وەربگرم دەبتە پێنج پای کەم شەش ڕەجی سێ. شتەکەیە کە من لێرە دەبوا باسمان بکردبا ڕەشکەینەوە دووبارەکەینەوە تەمەشاکە. گوتمان ئەمە لەمە بڵێن لە چارێج چەندەم و چەندەم و لە چارێجی یەکەم و چوارەم کاتێک لە نەخشەکە دادنێم و نەخشەکە sine ە هەر بە هەمان شێوە لە چارێجی چوارەم چارێجی یەکەم و کە هەمووی موجەب و کێشەنی لە چارێجی چوارەم تەنیا چی موجەب و تەنیا cosine ە من ئەوەی کە دایدەنێمەوە چی sine ە کەواتە ڕەجی سێ لەسەر دوو کە دەنووسم ئێرە sine ی پای لەسەر سێ دەکاتە ڕەجی سێ لەسەر دوو ئێرە سالبە لۆ خۆی لێرەش sine سالبە سالب سالب ئێرە دەبێتە چی؟ ئێرە دەکاتە موجەب. لۆیە دەبی ئاگادار بی کاتێک ماوەکان لە نەخشەی سەرەکی دادەنێ دەبی تەمەشای چارەکان کە گەر چارەی یەکەم بوو کێشە نیە بەڵام لە چارەکانی دیکە بۆ نمونە لێرە من sine م هەیە ئێ لە چارێکی چوارەمیش پێنج پای لەسەر سێ چارێکی چوارەم بوو لە چارێکی چوارەمیش تەنیا cosine موجەب کاتە sine سالب دەبی بەخۆی سالب بەچێ و سالبیش دەبی دەبتە موجەب ئەوشیان بە هەمان شێوە دەبتە شەش پێنج پای. ئێستا دێین دوو جارانی شەش 12، دوو جارانی پێنج دە پای کەم دوو شەش ڕەجی سێ. گوتم دەتوانین دوو هاوبەش وەربگرین کەواتە دەبتە پێنج پای کەم شەشی دابەش دوو دەبتە سێ کۆیە بورن ئێرە شەر کۆیە. سێ ڕەگی سێ لەسەر 12 دوو دابەش 12 بە هەمان شێوە دەبیتەوە چی؟ دەبتە پێنج پای کەم کۆ سێ ڕەگی سێ لەسەر شەش. کەواتە ئێرە دەبتە چی؟ پێنج پای کۆ سێ ڕەگی سێ لەسەر شەش. ئە بەو شێوەیە لە نەخشەکەش دادەنێەوە یەک شتی جیاوازە ویش ئەوەی دەبی تەماشای چارەکەکە بکەی و بۆ نمونە گەر sine cosine بە هیچ کێشەی نییە بەڵام لەبەرەوەی sine ە sine لێرە سالبە کەواتە سالبە چیش لەگەڵ گۆشەکە وەردەگری ئەلێرە sine یم نەبوو لۆی سالبە وەرناگری ئاگادار بە لێرە سالب وەردەگری کەواتە ئەو نێوانە دەبتە موجەب و بەو شێوەیە دەیدۆزینەوە. ئێستا کە من هەموو شتەکەم دۆزیەوە زۆر ئاسایی دەتوانم ماوەی ڕوو لە زیاد ڕوو لە کەم خاڵی شلۆقی هەر شتێکی دیکە کە لە نەخشەکە داوامان لێ بکە زۆر زۆر بە ئاسانی بیدۆزینەوە. ئێستا با بڵێین خاڵی شلۆق خاڵی شلۆق دەبێتە چی و چی؟ ئەی ئەو دوو خاڵی شلۆقن و ئەو دووش هەردووکیان دەبنە خاڵی شلۆق یعنی پای لەسەر سێ و پای کەم سێ ڕەگی سێ لەسەر شەش و هەروەها پێنج پای لەسەر سێ لەگەڵ پێنج پای کۆ سێ ڕەگی سێ لەسەر شەش پێنج پای کۆ سێ ڕەگی سێ لەسەر شەش سێ ڕەگی سێ لەسەر شەش ئەوە دەبتە خاڵی شلۆق. گەورەترین کۆتایی بێگومان گەورەترین کۆتایی کوێ ئێرە پێنج پای لەسەر سێ و پێنج پای کۆ سێ ڕەگی سێ کەواتە ئەوان دەبتە چ؟ ئەوان لە هەمان کات دەبتە گەورەترین کۆتایی خۆجێی و ئەوەشیان دەبیتە بچووکترین کۆتایی خۆجێی. ئەگەر داوای بەهای شلۆقی بکردبا و تەنیا x ەکانمان دەنووسی، داوای بەهای گەورەترینی بکردبا تەنیا ئێرەمان دەنووسی، داوای بەهای بچووکترین کۆتایی خۆجێی بکردبا تەنیا پێنج پای کەم سێ ڕەگی سێ لەسەر شەشمان دەنووسی. ئەی ماوە ڕوو لە زیاد ڕوو لە با کەمبوونەکە بنووسین سەرەتا کوم بن لە سفر لە بۆ پای لە سفر لە بۆ پای لەسەر سێ بەیەکگرتن لە کوێ هەوڕوولەکەم بوو بوو لە پێنج پای لەسەر سێ هەتا دوو پای ئەوەش ماوەی ڕوو بوون ئەی ڕوو لە زیاد بوون تەبعەن لە بەینی پای لەسەر سێ لە بۆ پێنج پای لەسەر سێ ماوەی ڕوو لە زیادبوونی نەخشەکەمانە. کەواتە بەو شێوەیە ڕوو لە زیادبوون ڕوو لە کەمبوون دەدۆزینەوە. پێشتریش باسم کردی هەرگیز لە تاقیکردنەوە داتاشراوە یەکەم ئەو ماوانە ڕوویان لە ژمارەکان نییە و بەو شێوەیە نەخشەی سێگۆشەیی شیکار دەکەین. خاڵی چاودێری سێ f x یەکسانە بە cosine x کەم یەک لەسەر دوو x هەر لە ماوەی سفر لە بۆ دوو پای بزانین ئەوەش چۆن ماوەکان یا ڕوو لە زیادبوون یا بەهاکان چۆن دەدۆزینەوە. سەرتا داتاشراوی وەرگرە f داتاشراوی x یەکسان دەبیت بە sine دەتە cosine دەتە سالب sine داتاشراوەکەی یەک لەسەر دوو x تەنیا یەک لەسەر دوو دەمینێتەوە. کەواتە چیم هەیە؟ f ی داتاشراوی یەکسانە بە سالب sine x کەم یەک لەسەر دوو یەکسانی کەم بە سفر ڕاستەوخۆ چی لێ دێت؟ دەتە sine ی یا هەر با بیکەین دەتە سالب sine ی x یەکسانە بە یەک لەسەر دوو. طبعا ئەو سالبە لەگەڵ sine نامینێتەوە کەواتە دەتە sine ی x یەکسانە بە سالب یەک لەسەر دوو. باش ئەسە sine ی x کردیە سالب یەک لەسەر دوو. ئەتو لەو حاڵەتە کاتێک کە دەتەوێت بزانی گۆشەی ڕاگر چییە حیساب لە بۆ سالبی یەک لەسەر دوو ناکەی وا حیساب دەکەی دەڵێ sine لە کوێن دەردەکات یەک لەسەر دوو لە چ گۆشەک. بێگومان دەبی خشتەکەت بەبیر بێتەوە و بزانی کە لە پای لەسەر شەش دەکاتە یەک لەسەر دوو کەواتە sine ی پای لەسەر شەش دەکاتە یەک لەسەر دوو. دەی گۆشەی ڕاگر دەبیتە چی؟ دەبیتە x یەکسانە بە پای لەسەر شەش. ئێستا من گۆشەی ڕاگرم دۆزیەوە. کاتێک گۆشەی ڕاگرم دۆزیەوە چم دەمینێت؟ بگەڕێمەوە بۆ ئێرە sine x یەکسان بوو بە چی؟ یەکسان بوو بە سالب یەک لەسەر دوو. لە کوێدا sine سالبە؟ چارێکەکە هەموویان موجەبن هیچ لێرە sine موجەبەوەش هیچ کەواتە sine لە ئەی لە tan بەڵێ لێرە کە تەنیا tan موجەبە کەواتە sine سالبە لێرەش کە cosine موجەبە کەواتە sine سالبە کەواتە لە چارێکی سێ و هەروە لە چارێکی چوارەم sine مان سالبە کەواتە گۆشەکە بەو شێوەیە یعنی بەپێی ئەو چارێگانە حل دەکەین. لە چارێکی سێم x یەکسان دەی بە پای کۆ ڕاگر یعنی دەڵێن x یەکسانە پای کۆ ڕاگرمان چەند بوو؟ پای لەسەر شەش. پای کۆ پای لەسەر شەش. شەش pi کۆ pi دەبتە x یەکسانە حەفت pi لەسەر شەش. ئەوە لە چارێکی سێیەم. ئەی لە چارێکی چوارەم کاتێک دەڵێن دوو pi کەم ڕاگر، کەواتە x یەکسان دەی بە دوو pi کەم pi لەسەر شەش. ئێوەش x یەکسان دەبی بە چی؟ دوو جاران شەش 12 pi کەم pi دەبتە 11 pi لەسەر شەش. کەواتە ئەو دووەی کە دۆزیمانەوە چن؟ بەهای شلۆقی نەخشەکەمانن. ئێستا دێین لە خشتەکە دایدەنێینەوە و وەکو پرسیارەکەی دیکە شیکاری دەکەین. کە هاتین لە خشتەکەی کە هەیتمان یا لە هێڵی ژمارەکان هەیە، لە هێڵی ژمارەکاندا نێ فەرق ناکە، لۆی بەو شێوەیە دەینووسی لۆی باشتر لە هەموو شتەکان تێبگەین. لە نێوان سفر لە بۆ حەفت pi لەسەر شەش، حەفت جاران 180 بە شەش دەکاتە چەند؟ 210. لە نێوان سفر لە بۆ 210 ژمارەک هەڵدەبژێری، لە داتاشراوەکەی دادەنێ بزانین ژمارەکی موجەب لۆ دەردەچی یان ژمارەی سالب، ئەگەر دایبنێنەوە ژمارەی سالبمان لۆ دەردەچی. لەبەر چ ئەمن نایکەم؟ حاسیبەت پێ لە حاسیبەی زۆر زۆر بە ئاسانی توانین بزانین کە سالب بوو کەواتەوە بەرەو خوارەیە. وتمان یەکێکیان سالب بوو، ئەوی دیکە موجەب، ئەوی دیکە سالب. باش ئێ داتاشراو لەو خاڵە چێ؟ گوتمان هەمیشە سفرن مەگەر نرخی ڕوودیا نووشی تیژمان هەبوو لە وێنە. ئەوەی دەمینێتەوە چیە؟ تەنیا ئەوەی کە لە f x دابنێنەوە. f x مان چیە؟ cosine ی x. ئاگادار بە ئەستا f ی چی؟ یەکەم شت حەفت pi لەسەر شەش یەکسانە بە cosine ی حەفت pi لەسەر شەش. گوتم حیساب بۆ ژمارەکە ڕاستەخۆ بنووسە pi لەسەر شەش کەم یەک لەسەر دوو جارانی حەفت pi لەسەر شەش. تەمەشاکە چارێکی چەندەمە؟ چارێکی سێمە. چارێکی سێم cosine لە خۆی سالبە، کەواتەوە ڕاستەخۆ هەرچ دەرسی پێشی دەبیتە سالب. cosine ی pi لەسەر شەش دەکاتە چەند؟ ڕەگی سێ لەسەر دوو. کەواتە ڕەگی سێ لەسەر دوو پێشی چییە؟ پێشی سالب. ئاگادار کەم دوو جارن شەش 12، هەفت pi ش لەسەرەوە، کەواتە بووە ڕەگ سالب ڕەگی سێ لەسەر دوو کەم هەفت pi لەسەر 12، جارانیەکەی دەبێتە 24، 12 ڕەگی سێ پێش سالبە شکەم دوو جارانی 17 دەبێتە 14 pi. باش دەتوانم چ بکەم؟ دەتوانم دوو هاوبەش وەربگرم. لە 12 دوو هاوبەش وەربگرین دەکاتە سالب شەش و لێرەش هەفت pi و لێرەش 24. ئەم لێرە دوو هاوبەش وەرگرت دەبیتەوە چی؟ دەبیکاتەوە 12 سالب شەش کەم هەفت pi. کەواتە سالب شەش کەم هەفت pi دەبیتە چی؟ سالب شەش کەم هەفت pi لەسەر 12 لێرە دەنووسین. ئەو دەبتە بچووکترین کۆتایی خۆجێی سالب شەش کەم هەفت pi لەسەر 12. ئەبە و شێوەیە لە نەخشەکەمان دانەوە. تەنیا ئاگادار یەک شت بە، ئەویش کە لێرە گوتم تەمەشا دەکەم cosine ە، cosine لە چارێکی سێم سالبە، دەبی ڕاستەخۆ سالبێک بنووسین لێرە. ئەوەی دیکەش کە 11 pi لەسەر شەشە دەین دای دەنین و لە چارێکی چوارەم، لە چارێکی چوارەم cosine لە خۆی موجەبە، کەواتە هیچ کێشەی نییە، ڕاستەخۆ دادەنرێتەوە. ڕاستەخۆ لە چارێکی چوارەمی کە چارێکی چوارەم لەبەرەوەی cosine لۆ خۆی موجەبە کێشەی cosine ڕاستەخۆ pi لەسەر شەش کەم یەک لەسەر دوو جارانی لێرە 11 pi لەسەر شەش. باش cosine ی pi لەسەر شەش ڕەگی سێ لەسەر دوو کەم دوو جاران شەش 12، ئەوشیان 11 pi. دوو جاران 12 بە هەمان شێوە دەکاتەوە چەند؟ دەکاتەوە 24. 12 ڕەگی سێ کەم دوو جاران 11 دەکاتە چەند؟ دوو جاران 11 دەبێتە 22 pi. باش ئێستا دەین دەکەین. دەتوانم دوو هاوبەش وەرگرم. ئەگەر دوو هاوبەش وەرگرم دابەشی ژێرە بکەم، ژێرەش دابەش دوو کەم، طبعا ئێرە دەبێتە 12، 12 دابەش دوو دەکاتە شەش ڕەگی سێ کەم 22 دابەش دوو 11 pi. کەواتە ئێرە دەبێتە چی؟ دەبێتە شەش ڕەگی سێ کەم 11 pi لەسەر 12. ئەوش کە دۆزیمانەوە ئەوی دیکە کە دەبینێتەوە زۆر زۆر ئاسانە. یعنی داواکاریەکان هەرچ بیت ئێستا زۆر زۆر بە ئاسانی توانین بیدۆزینەوە. کەواتە دێم دەڵێم چی؟ دێم دەڵێم بەهای بچووکترین کۆتایی هەفت pi لەسەر شەش لەگەڵ سالب شەش کەم ڕەگی هەفت pi لەسەر 12، گەورەترین بەو شێوەیە. یان بڵێن گەورەترین کۆتایی خۆزەی بەهاکانی داوای کردوە بەهای شلۆق ئەو دووە بن بەهای گەورەترین ئێرەیە بەهای بچووکترین ئەویانە ماوەی ڕوو لە زیادبوون لە بینی بە هەر بینوسین زیادبوون هەفت پای لەسەر شەش هەتا دەگەی 11 پای لەسەر شەش ئەو ماوەی چیە ماوەی ڕوو لە زیاد بوون ئەی ماوەی ڕوو لە کەم بوون بێگومان لە سفر لە بۆ لە سفر لە بۆ هەفت پای لەسەر شەش و هەروەها بە یەکگرتن لە 11 پای لەسەر شەش هەتا دەگەی بە دوو پای ئەوەش دەبیتە ماوەی ڕوو لە کەم بوون. زۆر زۆر ئاسانە تەنیا ئەوە کە کەمێک بە تەرکیزەوە دەی پرسیارەکان شیکار بکەیت. پرسیاری 24 لە ڕاهێنان با بێن شیکاری بکەین لەبەرەوەی نەخشەشی سێگۆشەییە. داتاشراوی وەردەگرین دەبتە F داتاشراوی X یەکسانە بە یەکەم داتاشراو دەکاتە cosine X دووەم وەکی خۆی کەم دە بڵێن کۆ یەکەم وەکی خۆی sine X دووەم داتاشراو کە ئێرە دەبتە چی دەکات ئێرە دەکاتە سالب cosine X دەبتە سالب sine X کەواتە داتاشراوەکەمان دەبتە cosine تواندوی X کەم sine تواندوی X F داتاشراوی X ئەو بۆ داتاشراوی نەخشەکە ئەگەر یەکسانی کەم بە سفر cosine دەستە لایەک cosine تواندوی X لەلای یەکسان دەی بە sine تواندوی X. هەر هەمووی دەتوانم دابەش چ بکەم؟ طبعا دەتوانین دابەش cosine ی بکەین. cosine تواندوی X ئەگەر دابەشکەم cosine تواندوی X دابەش cosine تواندوی X بێگومان یەک دەکات. sine تواندو لەسەر cosine تواندوش دەبتە چی دەکاتە tan تواندو. sine تواندو لەسەر cosine تواندو گەر لەبیرتان بی دەکاتە tan تواندوی X. ڕەجی لە بۆ وەگرم دەبتە tan ی X یەکسانە بە موجەب سالب یەک. tan ی X لە کوێ موجەب سالب یەکە؟ tan لە کوێ دەبیتە یەک؟ بێگومان لە پای لەسەر چوار لە 45. کەواتە X یەکسان دەبی بە چەند؟ یەکسان دەبی بە پای لەسەر چوار. ئەو بۆ گۆشەی ڕاگر. ئەی لە کوێ؟ ئەوە چم هەیە لێرە موجەب سالب مێک کە گۆتی موجەب سالب یعنی هەر چوار ماوەکە دەگیت تۆ چارێک یەک چارێک دوو چارێک سێ چارێک چوار. کەواتە دەڵێم لە چارێکی یەک Q یەک X یەکسانە بە پای لەسەر چوار X یەکسانە بە ڕاگر. ئەی لە Q دوو کە دەمانگۆ چ؟ دەمانگۆ X یەکسانە بە پای کەم گۆشەی ڕاگر کە پای لەسەر چوار. چار جاران پای چار پای کەم پای دەبتە سێ پای لەسەر چوار. کەواتە ڕاستە خۆ دەنووسم سێ پای لەسەر چوار. Q سێ دەبووە چی؟ دەکاتە پای کۆ ڕاگر. ئەگەر بڵێین پای کۆ پای لەسەر چوار چار جاران پای چار پای کۆ پای پێنج پای کەواتە پێنج پای لەسەر چوار. ئەو بە خێرایی دەیکەین لەبەرەوەی دەبێ سەفێر بووی کەوانە چۆن دۆزێتەوە. ئەی چارێکی چوارم Q چوار Q چوار هەر لە بنەوە بینووسین یا بە لێرە دیارە Q چوار دەڵێن چی؟ X یەکسانە دوو پای کەم ڕاگر دوو پای کەم پای لەسەر چوار. ئەویش یەکسان دەبیت بە چی؟ دوو جاران چار هەشت پای کەم پای دەبتە حەفت پای لەسەر چوار. کەواتە من چارێک یەک چارێک دوو چارێک سێ چارێک چوار هەر چوارم دۆزیەوە. ئێستا دەبی بێم لە خشتەکە دادنەوە و ئەوەی کە داواکراوە بیدۆزینەوە. ئێستا ماوەکانمان دانەوە طبعا لە بینی سفر لە بۆ دوو پایە لە بینی سفر لە بۆ پای لەسەر چوار لە بینی سفر لە بۆ 45 ژمارەک هەڵدەبژێری لە داتاشراوەکەی دادەنێ کە cosine تواندو X کەم sine تواندو X ە کە دامان ناوە بێگومان ژمارەکی موجەب دەکا بە حەسیبەی لێکی دەیەوە طبعا کەوە بۆ موجەب کەواتە ڕوو لە زیاد بوون ئێرە دەبێتە سالب ڕوو لە کەم بوون ئێرە دەبێتە موجەب ڕوو لە زیاد بوون ئێرە دەبێتە سالب ڕوو لە کەم بوون ئێرەش دەبێتە موجەب ڕوو لە زیاد بوون. سەکەوشمان ئەوەی دەمینێتەوە چییە؟ چییە؟ ئەوانە کە بۆ نمونە داتاشراو لەو خاڵە چییە؟ گوتمان لە هەمیشە داتاشراو لەو خاڵانە دەبێتە سفر. ئەی نەخشەکە لەو خاڵە چییە؟ دەبی بێین دایبنێینەوە و دەبی حیسابی ئەوەش بکەی کە لە چا ئێستا ئەمە چارێکی یەکەم دادەنین و کێشەی نە چارێکی یەکەم لەبەرەوەی هەموویان موجەب بوون دەبتە F طبعا لە نەخشەکە دادەنین و F پای لەسەر چوار یەکسانە بە sine ی پای لەسەر چوار کۆجارانی cosine ی پای لەسەر چوار لە هەردووکیان دەکاتە چەند ڕەگی دوو لەسەر دوو جارانی ڕەگی دوو لەسەر دوو ڕەگ جارانی ڕەگ ناوڕەگ دەکات کە تەنیا دوو دەکات دوو جارانی دووش دەکاتە چوار. دوو دابەشی چوار دەبتە چەند؟ دەکاتە یەک لەسەر دوو. کەواتە ئێرە دەبیتە چی؟ ئێرە دەکاتە یەک لەسەر دوو. ئەوە لەبەر ئەوەی لە چارێگی یەکەم بوو، لە چارێگی یەکەم هەر هەموویان موجەبە کێشەی نییە. ئەی لە چارێگی دووەم گەر بێینە جارەیان لە چارێگی دووەمیان دابنەی، چارێگی دووەم چیم هەیە؟ سێ پای لەسەر چوار. باش گوتم حیساب لە بۆ ئەو سیانە ناکەی تەبعەن لە ناو گۆشەکە، کەواتە ڕاستە خۆ دەگوت دیسان، بەڵام لە چارێگی چی؟ لە چارێگی دووەم. لە چارێگی دووەم تەنیا چی موجەبە؟ تەنیا ساین موجەبە. کەواتە لێرە ئەوان دەبتە ڕەگی دوو لەسەر دووی موجەب، بەڵام کۆساین سالبە، کەواتە سالب ڕەگی دوو لەسەر دوو. ئاگادار بە ئەو سالبی هەیە. جارانی دەکەم ڕەگ جارانی ڕەگ ناوڕەگ دەکات کە تەنیا دوو دەکات، دوو جاران دوو دەبتە چوار. ئەو سالبە دەبی بنووسیەوە، ئەگەر نەینووسم خەڵەت دەکات، لەبەرەوەی کۆساین لە چاریش دوم سالبە لۆ سالبەکەمان لەگەڵی نووسیەوە، کەوا دەبتە سالب یەک لەسەر دوو. ئێرە دەبتە چی؟ دەبتە سالب یەک لەسەر دوو. ئەوە چارێجی یەک و چارێجی دوو. ئەی چارێجی سێ؟ لە چارێجی سێ چیمان هەیە؟ پێنج پای لەسەر چوار. لە چارێجی سێیەم تەنیا تان موجەبە، کەواتە ساین و کۆساین هەردووکیان سالبن، کەواتە ڕەگی دوو لەسەر دوو سالبە، ئێرەش بە هەمان شێوە سالب ڕەگی دوو لەسەر دوو. لەبەرئەوەی هەردووکیان سالبن هەردووکیان دەبی سالبەکەی لەگەڵ بنووسین. ڕەگی دوو جارانی ڕەگی دوو گوتمان دەکاتە دوو، دوو جاران دوو دەکاتە چار، سالب سالب دەبیتە موجەب، کەواتە دەبتەوە یەک لەسەر دوو. کەواتە ئێرە دەکاتە چی؟ دەکاتە یەک لەسەر دوو. ئەی لە چارێجی چوارەم؟ لە چارێجی چوارەم تەنیا کۆساین موجەبە، کەواتە ساین سالبەکە وەردەگری کە چەندە؟ هەفت پای لەسەر چوار. لێرە گوتمان تەنیا کۆساین لە چاریش چوارە موجەبە، کەواتە ئێرە ساینەکە سالبەکی هەیە، ڕەگی دوو لەسەر دوو جارانی ڕەگی دوو لەسەر دووی موجەب، لەبەر کۆساین لەو چارێگە موجەبە. ئەگەر جارانی بکەین دەبتە دوو لەسەر چوار بە سالب کە دەکاتە سالب یەک لەسەر دوو، کەواتە ئێرە دەبتە چی؟ دەبتە سالب یەک لەسەر دوو. ئەبەو شێوەیە لە نەخشەکەی دادەنینەوە. یعنی ئەو شتێکی گرینگە کاتێک کە دادەنێەوە بزانین لە کام چارێگە، چونکە گەر سالب بیت سەبەبی ئەگەر ئەو سالبانە نەنووسیت و وڵامی پێچەوانە دەست دەکەیت. سەکەوەشمان تەواو کرد زۆر بە ئاسانی گەورەترین کۆتایی، بچووکترین کۆتایی، ماوە ڕوو لە زیاد، ماوە ڕوو لە کەمار هەمووی دیارە. بۆ نمونە گەورەترین کۆتایی دوو گەورەترین کۆتاییمانە، ئەلێرە هیتم و ئەلێرە هیتم، لە پای لەسەر چوار لە بۆ یەک لەسەر دوو، هەروە پێنج پای لەسەر چوار و یەک لەسەر دوو، هەردووکیان چین؟ گەورەترین کۆتایینە. ئەوانە هەردووکیان گەورەترین کۆتایینە. هەی بچووکترین کۆتایی سێ پای لەسەر چوار و سالبێک لەسەر دوو، هەفت پای لەسەر چوار و سالبێک لەسەر دوو، هەردووکیان چنە؟ بچووکترین کۆتاییمان. ماوەی ڕوو لە زیاد بوون، ئەوە زیاد بوون با هەر بینووسین لە کوێ؟ سفر لە بۆ پای لەسەر چوار بە یەکگرتن، لێرەش هەیتم سێ پای لەسەر چوار تا دەگەیتە پێنج پای لەسەر چوار، و لێرەش هەیتم بە یەکگرتن لە حەفت پای لەسەر چوار تا دەگەیت دوو پای. ئەوە هەر هەمووی دەبیتە چی؟ دەبیتە ماوەی ڕوو لە زیادبوونی نەخشەکەمان. ئەی ماوەی ڕوو لە کەم بوون؟ کەم بوون لە پای لەسەر چوار تا دەگەیە سێ پای لەسەر چوار بە یەک گرتنەوە لە پای سەر دیسان لێرە هەیتم سێ پێنج پای لەسەر چوار، پێنج پای لەسەر چوار هەتا هەفت پای لەسەر چوار. ئەوەش بوو بەچی؟ بوو بە ماوەی ڕوو لە کەم بوونی نەخشەکە. بەهای شلۆق دیارن، بەهای بچووکترین دوو بەهای بچووکترین هەیە، بەهای گەورترین دوو بەهای گەورترین هەیە، خاڵی گەورترین کۆتایی خۆجێ ئەوە خاڵەکانە، خاڵی بچووکترین ئەوەشیان کە خاڵی بچووکترین کۆتایی خۆجێیە. کاتە بەو شێوەیە پرسیارە شکار دەکەین. لە ڕەش و سپی لە پرسیاری لە ئێف ئێکس یەکسانە بە ساینی دوو ئێکسمان هەیش با شیکار کەین. داتاشراوەکەی وەرگرین سەرەتا، داتاشراوەکەی دەکاتە دوو کۆساینی دوو ئێکس یەکسان یەکەم بە سفر، کەواتە کۆساینی دوو ئێکس دووەکە بستە بەر هەمووی دەبتە سفر لەسەر دوو، هەر دەکاتەوە چی؟ دەکاتە سفر. کەواتە کۆساینی دوو ئێکس یەکسان بە سفر. چ بکەین لێرە؟ ئەوە وەکو ئەوانی دیکە شیکار ناکرێت لێرە، تەبعەن ئاسانتر ئەوەیە لە بیرت بی کاتێک دەمانگوت کۆساین یەکسان کۆساینی ئێکس یەکسان بیت بە سفر، ئەو کات ئێکس یەکسان دەبیت بە پای لەسەر دوو کۆ ئێن پای. ئەوە گەر cosine بوو، بەڵام ئەگەر پرسیارت لۆ هاتەوە sine بوو، ئەو کاتە دەڵێین sine ی x یەکسان بوو بە 0، x یەکسان دەبوو بە n pi. ئەوە لەگەر لە بیرتان بێ پێشتر لە بەشی دوو سێ باسمان کردیە. ئەمە لەبەرەوە لێرە cosine ی دوو x یەکسان بوو بە 0، کەواتە x یەکسانە بە pi لەسەر دوو کۆ n pi بەکاردێنم، کەواتە دەبتە چی؟ دەبیتە دوو x یەکسانە بە pi لەسەر دوو کۆ n pi. لۆ خۆی ماوەکەی دایتەمە ماوەکەم تەبعەن لێرە نووسیتم لە سفر لە بۆ چیە لە بۆ دوو pi یە، کەواتە هەت لە بینی سفر لە بۆ دوو pi تێناپەڕ، یانی لە سفر دەست پێ دەکەی کە گەیشتنە دوو pi یش تەواو وازی لێ دێنی یا ژمارە گەورەتر لە دوو pi. کەواتە دێم تاقی دەکەمەوە ئەو n ە لە سفر دەست پێ دەکەی سفر یەک دوو سێ هەتا دەگەی بە دوو pi یەکە. سەرەتا دەڵێن دوو x یەکسانە بە pi لەسەر دوو کۆ لە شوێنی n چ دادەنێم؟ سفر pi. کاتێک سفر pi دانا ئێوە هەموو دەبتە سفر، چی دەمینێتەوە؟ pi لەسەر دوو. pi لەسەر دوو دابەشی دوو دەکەم، لەبەرئەوەی ئەو دوو دێتە ژێرەی ئەوان، کەوا دەبتە x یەکسانە pi لەسەر دوو دابەشی دوو. ژێرەی ئەو دووش چەندە؟ بێگومان یەکە، دوو جاران دوو دەبیتە چوار، یەک جاران pi هەر دەکاتەوە pi. وتمان نزیک نزیک دوور دوور جاران دەکەین، کەوا دەبتە چی؟ دەبتە pi لەسەر چوار. ئەو مەوزوعی دابەشکردنە دەبێت ئێستا فێر بووبی، ئەو بەشی چوارەم ئاگادار بە. کەواتە ئێستا من دۆزیمەوە چیە؟ x یەکسانە بە pi لەسەر چوار، pi لەسەر چوار 45 دەکا، کەواتە ئێرە دەبتە 45. دەڕۆم تا دەگەم بە دوو pi یەکەمە. ئەوە لە بۆ یەکەم. ئی دووەم دەڵێم دوو x یەکسانە بە pi لەسەر دوو کۆ ئەو جارە گەر n یەک بی یەک جاران pi دەبتە چی؟ دەبیتە pi. ئەم لێرە سفرم دانا ئەو جارە یەک دادەنێم. دوو جاران pi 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 کۆ دوو pi دەبیتە سێ pi، سێ pi لەسەر چەند؟ سێ pi لەسەر دوو. کەواتەوە هەمووی دەبتە چی؟ دەبیتە سێ pi لەسەر دوو. باشە گوتم ئەلێرە سفر بوو، ئێستا کە کردمە یەک بۆ دوو pi لەسەر دوو کۆ pi کەوات دەبتە سێ pi لەسەر دوو. دیسان دووەکە دابەش دەکەم دەبتە x یەکسانە بە سێ pi لەسەر دوو دابەشی دوو. دیسان نزیک و نزیک جاران دەکەم دەبتە چوار، یەک جاران سێ pi شەر pi دەکاتە سێ pi لەسەر چوار دەکات. هێشتا دەڕۆم، هێشتا مایتم تا بگەم بە دوو pi. ئەو جاریان دەڵێم دوو x یەکسانە بە سێ pi لەسەر دوو کۆ ئەوە یەک بوو، ئێستا گەر دوو pi کۆ دەنووسم دوو لە شوێنی n ە جارە ها لە شوێنی n ە سفرم نووسی، دوایەوە یەکم نووسی، دوایەوە دوو دەنووسم. دوو pi کۆ pi لەسەر دوو جارانی دوو چوار pi کۆ pi دەتە پێنج pi لەسەر دوو، کەواتەوە دەکاتە پێنج pi لەسەر دوو. دووەکە بستە ژێ دوو جاران دوو دەبیتە چوار، کەوا دەبتە x یەکسانە پێنج pi لەسەر چوار. هێشتا نەگەیشتیمە دوو pi یەکە دارمە. ئێ ئێستا دێین سفرم دانە یەکم دانە دووم دانە سێش دادەنێم، دوو x یەکسانە بە pi لەسەر دوو کۆ سێ pi. ئاگادار بە سفر یەک دوو سێ سێ pi جاران دوو دەبتە شەش pi کۆ pi حەفت pi، حەفت pi لەسەر دوو یەکسانە بە x. دوو x یەکسانە بە حەفت pi لەسەر دوو. دیسان دووەکە بستە ژێرە دوو جارانی دوو دەبیتە چوار، کەواتە دەبیتە حەفت pi لەسەر چوار. حەفت جارانی 180 جارانی چوار 315، وابزانم 315. هێشتا مایتم بکەم بە 360، ئەوەی دیکەش تاقی دەکەم ئەگەر لە 360 پەڕی تەواو تا ئێرە دەڕۆ بوو زیاتر نا. دەی دیسان بێین بڵێین x دوو x یەکسانە بە pi لەسەر دوو کۆ ئەلێرە سێم دانا و جاران چەند دادەنێم؟ چوار pi، دوو جاران چوار هەشت pi کۆ pi نۆ pi، نۆ pi لەسەر دوو، ئەو بۆ نۆ pi لەسەر دوو. تەبعەن جارانی دوو دەکەم ئێرە دەبیتە چوار، بڵێن دابەشی دوومان کرد ئێرە دەبیتە چوار، کەواتە نۆ جارانی 180 دابەش چوار کاتە 405، ئەو کوتمان دەکاتە 315. بەخۆم لێرە چم هەیە؟ دوو pi 360، 405 لە 360 گەورەترە، کەواتە ئەوانم هەر ناوێ. ئەو کە پێویستمە تا ئێرەیە، کەواتە x ەکەم هەیە pi لەسەر چوار، x ەکەم هەیە سێ pi لەسەر چوار، x ەکەم هەیە پێنج pi لەسەر چوار، وە x ەکەم هەیە حەفت pi لەسەر چوار. ئەبوو شێوەیە ئەگەر هاتوو cosine ی هەرچمان هەبوو یەکسان بوو بە سفر، دەڵێن pi لەسەر دوو کۆ n pi n n دەڕۆم سفر یەک دوو سێ دەڕۆم تا دەگەم بە ئەو ماوەی کە دەمداتێ، لەو ماوە گەورەتر نانووسم. ئەگەر sine بە پرسیارەکە بۆ نمونە ئێرە cosine بە دەتشاوم وەک بە بیکرد بە sine، ئەو کات x یەکسان بە n pi دەڕۆیشتێت، n pi مثلا صفر pi یەک pi دوو pi سێ pi تا دەگەیشتی بە تەبعەن ئەگەر صفر pi ئەوە صفر دەکات. یەک pi، دوای دوو pi، سێ pi، لە چوار بڵێن لە دوو pi تەواو واز لێ دێنە لەبەرەوەی گەورتر لەو کە دەبتە سێ pi نانووسێ. کەواتە گەر sine با بۆ شێوە شکارمان دەکرد. ئێستا دێم ماوەکان لە خشتەکە دادەنێمەوە. چمان هەیە؟ pi لەسەر چوارم هەیە، pi لەسەر چوار و هەروەها سێ pi لەسەر چوار و هەروەها پێنج pi لەسەر چوار و هەروەها حەفت pi لەسەر چوار. ئەو کە دامناوە ئەوە کە دەمینێتەوە لە بینی سفر لە بۆ pi لەسەر چوار، لە سفر لە بۆ 45 ژمارە وەربگرم و لە داتاشراوەکەی دایبنێمەوە. حاسبەمان پێ بەکاری دێنین کە ژمارەی چی دەردەچیت؟ بە ژمارەی موجب دەردەچیت. کاتێک کە ژمارەی موجب بکات لێرە نیشانەی موجب دەنووسم بەرەو ڕوو لە زیاد بوون، ئێرە دەبتە سالب ڕوو لە کەم بوون، موجب ڕوو لە زیاد بوون، سالب ڕوو لە کەم بوون، موجب ڕوو لە زیاد بوون. داتاشراوەکانیان بێگومان لەو خاڵەدا دەکاتە چی؟ دەکاتە سفر. ئەوەی کە دەمینێتەوە لە نەخشەکان دایبنینەوە. نەخشەکەم چیە؟ sine ە. تەبعەن لە sine لە چارێجی یەکەم و دووەم موجەبە، کاتە بۆ چارێجی یەکەم و دووەم هیچ کێشەی نییە. لە چارێجی سێیەم و چوارەم کە ئێرە سێیەم و چوارەم بوون، ئەو کات دەبی هەمیشە سالبەشی بدەینە sine ەکەی. بۆ نموونە لە چارێجی یەکەم ئەگەر داینینەوە f x چارێجی یەکەم چییە؟ pi لەسەر چوار، کەواتە sine ی دوو جارانی pi لەسەر چوار. ئاگادار بە دوو لەگەڵ x ەکە دەی بنووسێتەوە. دوو دابەش چوار بێگومان دەبتە pi لەسەر دوو، sine ی pi لەسەر دووش دەکاتە چەند؟ بێگومان دەکاتە یەک. کەواتە لێرە ڕاستە خۆ دەڵێم چی؟ یەک. ئەو دەبتە چی؟ sine ی لەبەر دووەکە دەبتە pi لەسەر دوو، ئەی sine ی pi لەسەر دووش چەند دەکات؟ یەک دەکات. بۆ چارێژ دووەم چم هەیە؟ سێ pi لەسەر چوار. sine دەبان لەو چارێکش sine موجەبە، کەواتە هیچ کێشەی نییە، بەڵام لێرە سێ pi لەسەر چوار دەنووسمەوە لەبەروی دووم هەیە. لۆیە من بۆ نمونە ئەو کوردبوونەوە کە هیتم بزانم چ دەکات، نەک وەکو ئەوەی پێشەکە دەمگوت هیچ حساب لە بە ئەو ژمارەی ناکرێت لە پێش pi ەکە، گەر هاتوو لە ناو گۆشە بوو کە هیچ ژمارەیەک لە پێش گۆشەکە نەبوو. بۆ نمونە گەر دوو x نەبوو تەنیا x بەوە هیچ حسابمان لە ئەو سێ و پێنجانە نەدەکرد. کەواتە ئێستا دوو جاران سێ شەش، شەش دا بەشی چوار دەبیتە چی؟ دەبیتە sine ی شەش دا بەش چوار. دەتوانیت سەر و ژێرە دابەشی دوو کەی، شەش دەکاتە سێ pi، چوار دابەش دوو دەبێتە دوو. کەواتە بۆ چی؟ بۆ sine ی سێ pi لەسەر دوو. sine ی سێ pi لەسەر چ دەکات؟ حاسبت پێ سالب یەک دەکات. ئێستا بۆ چارێجی سێ پێنج pi لەسەر چوار، دوو جاران پێنج دەبتە دە pi لەسەر چوار، sine ی دە pi لەسەر چوار. ئەگەر عاسبت پێ بێ هەر ڕاستەوخۆ کردنەوەکەش مەکە، ڕاستەوخۆ جارانی کە sine ی دە pi لەسەر چوار دەکاتە چی؟ دەکاتە یەکی موجب. ئەی کۆتا چارێک کە هیتمان حەفت pi لەسەر چوار، دیسان حەفت pi لەسەر چوار، دوو جاران حەفت دەبتە چەند؟ 14. sine 14 pi لەسەر چوار دەکاتە سالب یەک. حاسیبەمان پێیەوە کە کێشەک نابیت. کەواتە بەو شێوەیە لە نەخشەکانمان داناوە و دۆزیمانەوە. ئێستا ئەو کە دەبینێت و چیە؟ گەورەترین کۆتایی، بچووکترین کۆتایی، ماوە ڕوو لە زیاد، ماوە ڕوو لە کەم، هەر هەمووی لە پێشتا. یعنی ئەگەر لە پرسیار داوای هەرچ لێ بکە، کاتێک کە تۆ تەواو کرد هەرچت هەبی دەتوانانی زۆر زۆر بە ئاسانی بیدۆزیەوە کە پێویست ناکە بشینوسم. طبعا ماوە ڕوو لە زیاد بوونەوە دیارە، ماوە ڕوو لە کەم بوون دیارە. طبعا ئەو سێ هەر سێک ڕوو لە زیاد بوون، ئەو دوانەیان ڕوو لە کەم بوونن. گەورەترین کۆتایی لێرە هەیتم و هەروە لێرە هەیتم، بچووکترین کۆتایی لێرە هەمانە و لێرەش هەمانە. بەهاکان دیارن. ئەو کە دەمینێت تۆ ئێستا دەبی بە تەواوی تێگەیشتبی کە ئەمە چمان کردیە و لۆیە لێرە ئەوەی نانووسم، چونکە ئەوە چارەم پرسیارەکە لەسەر بابەتی نەخشە سێگۆشەیەکان دەینووسین و نەخشە سێگۆشەیەکان لە تاقینەوە دەتەشاوی دووەم لەو چوار پرسیارێک کە حەلم کرد زیاتری تێدا یان لەو چوار شێوازە زیاترمان نییە. لە ڕەش و سپی هەم لە ڕاهێنانی کتاب پرسیارێکی لەو جۆرەمانەیە کە لێرە دەڵێن لە ڕاهێنانی 13 تا 16 دیاری بکە ئەگەر نەخشەکە بەهای بچووکترین کۆتایی خۆجێی لە ماوەی کە هەیە تەبعەن لە بەینی A لە بۆ B هەیە بە پێی ڕوونکردنەوەی لەو ماوەیەدا دەڵێ بەهای بچووکترین کۆتایی خۆجێیم لەو وێنانە ئەگەر هەبوو بڵێ هەیە، ئەگەر نییە بڵێ نییە. تەبعەن وێنەی یەکەم تەمەشاکە کە وێنەی سێزدەیە دەڵێ نیەتی. لەبەر چ نیەتی؟ کاتێک داوای بەهای بچووکترین یا بەهای گەورەترین لێکرێت تۆ دوو خاڵێکی داخراو یعنی چاوەکی داخراوی دەگەڕێی ڕەش بیت. باشە باشە ها لە مۆزوعی limit ی چاو داخراو چاو کراوە باس کردوە هەر هەمان شتە چاو داخراو دەبتە بەهاکان بەڵام لێ لەبەرەوە داوای بچووکترین دەکات کەواتە دەبیت لە وێنەکە لە خوار خوارەوە بیت چاوەکی داخل و خوار خوارەوەی وێنەکە بیت ئەو کات دەڵێ بڵێ بەهام هەیە. بەڵام لە 13 تەمەشا دەکەم ڕاستە چاوی داخراوم هەیە. بەڵام لە بن بنەوە نییە، یانی لە خوار خوارەوە نییە. تەماشا دەکەم لە دوای ئەویش چاوەکی کراوەم هەیە، کەواتە لەو حاڵەتە دەڵێم نیمە نیمە یان نیەتی. لە 14 تەماشا دەکەم لەبەرەوەی ڕاستە هەیە وێنەکە بەو شێوەیە بەڵام چاوی داخراو نیە، چاوەکی کراوە، کەواتەوە بەهای بچووکترین کۆتایی خۆجێیی نییە. لە 15 لە 15 تەمکی چاوەکی داخراوم لە خوارەوە هەیە، کەواتە هەیەتی خۆر وێنەکە بۆیش ناتێ، بەڵام لەبەر چاوە داخراوە کەوتە خوار خوارەوەی وێنەکە، کەواتە لەو حاڵەت دەڵێن بەهای بچووکترین کۆتایی خۆجێی هەیە. و ئەوی دیکەشان وەک دیارە هەر بەخۆی بڵین بەهای بچووکترین کۆتایی خۆجێی نیە، ڕاستە چاوەش داخراو لە خوارەوەی وێنەکەی، بەڵام وێنەکە بەو شێوەیە نییە، لەبەرەوە دەڵێن نیمە. ئەگەر داوای بەهای گەورترین کۆتایی خۆجێی کرد، ئەو کات لە دوو چاوەکی داخراو کە دەکەوتە سەرەوەی وێنەکە و وێنەکەش ئەبی بەو شێوەیە، وێنەشی لەو شێوەیە هەبی و چاوەکی داخراو لە سەرەوەی وێنەکە بیت، ئەو کات دەڵێن ئەوە بەهای گەورترین کۆتایی خۆجێیە. ئێستا پرسیارە وەزاریەکان حل دەکەین، یعنی تاقیکردنەوە داڕشراوی یەکەم ئەوەندەی کە باسم کرد شتەشکی لەوە زیاتر تێدا نییە. خولی دووەم 2014 15 کام نەخشە تەنیا دوو بەهای کۆتایی هەیە، یعنی دوو بەهای کۆتایی خۆجێیە، جا بەهای گەورترین کۆتایی یا بچووکترین کۆتایی. کەواتە ئەتوو لێرە بزانی دەبی نەخشەکە دوو بەهای شلۆقی هەبیت، کەواتە تەنیا لە دوو بەهای شلۆق بگەڕێ، کاتێک نەخشەکە دوو بەهای شلۆقی هەبوو ئەو کات دوو بەهای کۆتاییشی دەبیت. لەبرۆ دیاری نەکردی بەهاکان گەورەتر یا بچووکترینە، بەس داوای بەها لێ دەکات، کەواتە تەنیا دوو خاڵی شلۆقی لێت دەوێت. یەکەم ئەی ئێکس کۆ لنی ئێکس ئەگەر داتاشراوکەین دەبتە یەک کۆ یەک لەسەر ئێکس، تەبعەن ئێکس جاران یەک ئێکس دەبیتە ئێکس کۆ یەک لەسەر ئێکس. سەرە یەکسان دەکەم بە سفر ئێکس یەکسان دەی بە سالب یەک، ژێرە یەکسان دەکەم بە سفر ئێکس یەکسان دەی بە سفر. دەڵێ مامۆستا تەواو دوو بەها شلۆقم هەیە و ئەوان دەبتە وەڵام. نەخێر، سفر گوتمان بە هیچ شێوەیەک لە بواری لندا نییە، کەواتە نابیتە بەهای شلۆق. لێرە چم هەیە؟ یەک بەهای شلۆق، کەواتە ئەی نابیتە وەڵام، ئاگادار بە لەو حاڵەتەی. دووەم هەر بۆ خۆی نرخی ڕووت ئێکس کەمی دوو، هەر دیارە کە ئێکس کەمی دوو هەر نابیتە بەهای شلۆق، چونکە دادەشاو لەو خاڵەدا پێناسە نەکراوە. ڕاستە گەورترین کۆتایی بچووکترین کۆتایی مێ لە وێنەکە گەر بکێشم، بەڵام وەک دیارە کە دەزانم کەەوە دوو بەهای کۆتایی نییە. سی ئێکس توانی سێ کۆ شەش ئێکس کەمی شەش، ئەگەر سی داتەشاوەگرین سێ ئێکس توانی دوو کۆ شەش دەکات، دەتوانم سێ هاوبەش وەربگرم دەبیتە سێ ئێکس توانی دوو کۆ سێ شەش دابەر سێ دەکاتە دوو ئێکس توانی دوو کۆی دوو ئێکس توان دوو کۆ ژمارەی موجەب هەر یەکسان ناوی بە سفرەوە وادەم هیچ سێش یەکسان ناوی بە سفر، کەواتە ئەوە هەر بە هەر خاڵی شلۆقی نییە، سیش نابێتە وەڵام. دی ئێکس توان سێ کەم شەش ئێکس داتە شاوکەن دەبێتە سێ ئێکس توانی دوو کەم شەش، سێ هاوبەش وەگرم دەبیتە ئێکس توانی دوو کەمی دوو، سێ یەکسان ناوی بە سفر و سێ کە هیچ، ئەی ئێکس توانی دوو کەمی دوو یەکسان کەم بە سفر، ئێکس یەکسان ناوی بە موجەب سالب ڕەگی دوو، کەواتە لەو حاڵەتە چم هەیە؟ کەواتە لەو حاڵەتە دوو بەهای شلۆق یا دوو بەهای کۆتاییم هەیە و دی دەبیتە وەڵامی ڕاست. 2015 16 دەڵێ ماوەی ڕوو لە کەمبوونی نەخشەی ئێکس توان سێ کەم سێ لەسەر دوو ئێکس توان. تەبعەن ئەو نموونەی یەکەم بوو حەلیشمان کردی، پێویست ناکە دووبارە حەلی کەینەوە. تەبعەن ماوە ڕوو لە کەمبوونەکە لەو نە ئەی نە بی نە سی ماوە ڕوو لە کەمبوونی کەواتە دەڵێم جگە لەمانەیە. لەبەرەوەش شیکاری ناکەم، لەبەرەوەی هەر کە سەرەتا باسی تاقیکردنەوە داشراوەکانمان کردەوە نمونەی یەکەمە کە حلمان کرد لەوەی دووبارە پێویست ناکە شیکاری بکەینەوە کە دی وەڵامی ڕاستە. خولی دووەم 2015 16 بەهای شلۆقی ئێکس کۆ یەک لەسەر ئێکس داتاشراوەکەی وەگرن دەبتە یەک کۆ کەم یەک لەسەر ئێکس توان دوو ئێکس توانی دوو کەم یەک لەسەر ئێکس توان دوو. داوای چ لێ دەکات؟ بەهای شلۆقی نەخشە، بزانین کامیان دێتە بەهای شلۆق. طبعا سەر یەکسان کەم بە صفر ئێکس یەکسان دەی بە موجەب سالب یەک، ژێرەش یەکسان کەم بە صفر ئێکس یەکسان دەی بە صفر. کەواتە بۆ حسابێ من سێ بەهای شلۆقم هەیە وایە، بەڵام دەبی سەرەتا چ بکەی؟ بواری نەخشەکە بدۆزیەوە. بواری نەخشەکە چییە؟ گە بواری نەخشەکە بدۆزینەوە ئار جگە لە صفرە، کەواتە ئەو صفرە نابیتە بەهای شلۆق، ئاگادار بە. ئەوە کە دەبتە بەهای شلۆق چییە؟ موجەب سالب یەک. وڵامی ڕاست چیە؟ وڵامی ڕاست بیە. دەبی زۆر ئاگاداربی لە دۆزینەوەی بوار لە بەرۆس ئەمن کە باسی نەخشەکانم کرد گوتم ئەگەر کەرتت هەبوو یا ئەکسمان هەبوو لە ژێر کەرت دەبی بوار بدۆزیەوە، ئەو ئێکسەی کە دەبتە جگە لەو بوارە ئەوە نابیتە بای شلۆقە دەرکەنات، لەبەرەوە تەنیا ئێکس یەکسانە بە موجەب سالبێک بای شلۆقە و بیش دەبیتە وڵامی ڕاست. ماوەی ڕوو لە کەمبوونی ئەو نەخشەی لێمان دێت. F x یەکسانە بە E بە توانی x توان سێ کەم 6 x توان دوو کۆ هەشت. لە 2015 16 خولی دووەم هاتی. تۆ ئەگەر داتاشراوەکەی وەگرین، داتاشراوی نەخشەکە دەبیتە چی؟ x توان سێ دەبتە سێ x توانی دوو کەم دوو جاران شەش 12 x E بەتوانی ئەوەی کە هەمانە لە پرسیارەکە. ئەوە گەر یەکسانی کەم بە سفر، ئەویان بە جیا یەکسان دەکرێت بە سفر، ئەوەشیان بە جیا. E بەتوانی هەرچ بوو ئەلێرە هەرچم هەبوو هەرگیز یەکسان نایی بە سفر، کەواتە ئەوە لێ دەگەڕێت. ئەوە کە دەبینێت سێ x توان دوو کەم 12 یەکسان کەم بە سفر، سێ x توان دوو کەم 12 x یەکسان کەم بە سفر. تەبعەن لێرەم دەتوانم سێ x هاوبەش وەگرم، کەواتە x کەمی 12 بەش سێ دەبێتە چوار. سێ x یەکسان کەم بە سفر، x یەکسان دەبی بە سفر، x کەم چوار یەکسان کەم بە سفر، x یەکسان دەبی بە موجب چوار. کەواتە شلۆقی نەخشەکەمان چییە؟ سفر و چوارە. کاتە کە شلۆقمان سفر و چوار بوو، ئێستا دێم لە خشتە دای دەنێمەوە و زۆر زۆر بە ئاسانی دەیدۆزمەوە. کە لێرە جیاواز تەنیا ئەوە بزانە E بەتوانی هەرچ بوو یەکسان نابیت بە سفر. ئەگەر لێرە هەر ڕاستەخۆ بەو شێوەیە لەبەرەوەی تەنیا داوای ماوەی ڕوولەکەم بوونمان لێ دەکە، پێویست خشتەکە بە تەواوی بکەم. هەرەها هێڵی ژمارەک بکە، سالب infinity موجب infinity مان هەیە. x ەکەم هەیە سفرە و هەروەها x ەکیشم هەیە چوار. لە بین سالب infinity، ئەو سالب infinity ئەوش موجبی، لە بین سالب infinity لە بۆ سفر ژمارەک هەڵدەبژێرم لە داتاشراوی نەخشەکەدا دەنێم و کەسە دۆزیمانەوە بزانین چ دەکات. تەبعەن داتاشراوەکە دەبی بینووسینەوە، لەوە لێرە پێویستمانە f x یەکسانە بە داتاشراوەکە کردێ چی؟ کردێ سێ x توانی دوو کەم 12 x. ژمارەی سالب لێرە دابنێینەوە بزانین چی دەکات. دێین ژمارەی سالب دادەنێین، بۆ نمونە سالب یەک، سالب یەک بەتوانی دوو هەر دەبیتەوە موجب یەک، کەواتە ئێرە دەبیتە سێ. ئێستا گەرە بن سالب یەک لەو نێوان ئەو موجب سێ کەم سالب یەک جارانی سالب ئێرەتە موجب یەک جارانی 12 دەکاتە 12، سێ کۆ 12 دەبیتە چەند؟ پازدەی چی؟ پازدەی موجب. کەواتە لە بینی سالب infinity تا سفر چییە؟ بێگومان ڕوو لە زیادبوونە ئەلێرە. کەواتە وێنەکە لێرە چییە؟ ڕوو لە زیادبوونە. ئەی لە بینی سفر لە بۆ چار دووبارە توانم چ هەڵبژێرمەوە؟ یەک هەڵبژێرم. ئەوجارەگەر یەک دابنێم بزانین چ دەبیت. یەک جارانی سێ هەر سێ دەکات، یەک جارانی دوازدەش هەر 12 دەکات، بەڵام ئێرە چی؟ ئێرە هەر سالبە لە برۆی موجب یەک. ئێستا سێ کەمی 12 دەبیتە چی؟ بێگومان سالب نۆ دەکات. ژمارەش چ دەرچوو؟ سالب. کەواتە لەو نێوانە هەر هەمووی چییە؟ سالبە و بەرەو خوارەوەیە. لە چوار بەرەو سەرەوە بۆ نمونە توانی پێنج وەربگرین یا هەر ژمارەشی دیکە وەربگرین. کاتێک وەری دەگرم ئەو جارێک بۆ نمونە ئەگەر بڵێن پێنج وەربگرم، ئەڵێن ئێرە ببیتە پێنج. طبعا لێرە تو لە امتحانی عاسیبەت پێ پێش بڵێن پێنج دادەنێ ڕاستەوخۆ ئەو جارەیان ژمارەکی موجب دەردەچێتەوە، کەواتە ئێرە دەبێتە چی؟ ڕوو لە زیاد بن. ئێستا ماوەی ڕوو لە کەمبوون دیارە کوێیە؟ لە سفر لە بۆ چوارە. کەواتە وەڵامی ڕاست دەبیتە D سفر لە بۆ چوار ماوەی ڕوو لە کەمبوونی نەخشەکەیە. خولی یەکەم 2016 17 لە کام ماوە نەخشەی f x یەکسانە پێنج کەم نرخی ڕووتی x کەمی پێنج ڕوو لە کەمبوونە؟ کاتێک نەخشەی نرخی ڕووتە و ڕاستەخۆ وێنەکەی بکێشانی هەر نەخشەکە توانین وێنەکەی بکێشی و پێویست ناکە شلۆق یا هەر شتێکی دیکە بدۆزێت، چونکە هەمووی لە وێنەدا دەتوانرێ بدۆزرێتەوە. باشە یەک دوو سێ چوار پێنج، یەک دوو سێ چوار پێنج، یەک دوو سێ چوار پێنج پێنج. طبعا لێرە سالب x یا سالب infinity، ئێرەش موجب x ەکەی. دەڵێت x کەمی پێنجمان ڕخرۆت، کەواتە لێرە لەسەر x پێنج و لەوایش موجب پێنج، یعنی ڕێک ئێرە دەبێتە شوێنی وێنەکە، خاڵی وێنەکە. وێنەکە پێشی نرخ ڕووت سالب بکەواتە بەرەو خوارەوەی. لە بەش یەکەم باسمان کردی ئەو وێنانە چۆن دەکێشرێت. ئێستا ماوەی چی لێ دێ ڕوو لە کەم بوون؟ ئەگەر تەمەشای وێنەکەم شلۆقی نەخشەکەمان چوارە، بەڵام داشراوە لەو خاڵە پێناسە نەکراوە. لە سالب infinity هەتا دەگاتە پێنج چییە؟ ئەوە ڕوو لە زیاد بوونە، و لە هەتا دەگاتە موجب پێنج ڕوو لە زیاد بوون، و لە موجب پێنج لە بۆ چیە؟ لە بۆ موجب infinity چییە؟ ڕوو لە کەم بوونە. دەبینی لێرە بەرەو خوارە ڕوو لە کەم بوون، کەواتە پێنج بە موجب infinity دەبیتە وەڵامی ڕاست، بەرەوەی داوای ڕوو لە کەم بوونمان لێ دەکات. بەرایی 2017 18 وێنەکی دایی تەما و داوای چیمان لێ دەکات بزانین. دەڵێ ماوەی ڕوو لە کەم بوون. ماوەی ڕوو لە کەم بوون لە وێنەیە چیە؟ تەماشاکە وێنەکە لە بینی سالب یەک و موجب یەک بەهای هەیە. لە بینی سالب لەو موجب یەک وێنەکە بەرەو خوارەوە، کاتە لەو ماوە دەبیتە چی؟ ڕوو لە کەم بوون. لە بینی چی؟ سالب یەک موجب یەک، کەواتە ئەی کە سالب یەک موجب یەکە دەبیتە وەڵامی ڕاست. دووەم شت بەهای بچووکترین خۆجێی، تەبعەن ئەها ئێرە بەهای گەورەترینە کە دێتەوە خوارێ ئێرە دەبیتە چ؟ بەهای بچووکترین کۆتایی خۆجێی بەسەر دەکەی. کەواتە بچووکترین کۆتایی خۆجێی، بەهای بچووکترین کۆتایی خۆجێی چییە؟ تەبعەن y ەکەی دەکات کە چەندە y ەکەی؟ x ی یەکە، y ش چییە؟ y ش سالب دوو، کەواتە سالب دوو دەبیتە وەڵامی ڕاست کە D یە. و بەو شێوەیە ئەگەر هاتوو وێنەمان هەبوو شیکاری دەکەین. لەم 2017 دا کام لەمانە دێن بۆ وێنەی بەرامبەر چەوتە؟ وێنەکمان هەیە گەر تەماشا کەین تەبعەن لەسەر سالب یەکە. ئەی دەڵێ f ی سالب دوو هەروە f ی سفر هەردووکیان یەک دەکەن. تەماشاکە بزانە f ی سالب دوو سەرەتا چەند دەکات. تەبعەن f ی سالب دوو یەک دەکات وایە و f ی سفریش هەر بە هەمان شێوە یەک دەکات، کەواتە A ڕاستە، بەڵام ئەو داوای چمان لێ دەکات غەڵەتە، کە بزانین کام لەو شتانە غەڵەتە. B دەڵێ x گەورەترە لە سالب یەک کاتێک داتاشراوە لەو خاڵە گەورەترە لە سفر، یانی کاتێک داتاشراوەمان ژمارەکی موجەبە و x لە سالب یەک، x لەسەر سالب یەک بەرەو کوێیە؟ بەرەو لای ڕاستە. ها تەماشاکە لە سالب یەک بزانە بەرەو لای ڕاستە وێنەکەیانە، بەڵێ لە سالب یەک بەرەو لای ڕاست و بەرەو سەرەوەیە، کەواتە B ش ڕاستە. با ئەوەی B دووبارە بکەمەوە، دەڵێ داتاشراوە گەورەتر لە سفر، کەواتە داتاشراوە موجەبە. ئەی نەخشەکە چیە؟ نەخشەکە دەبیت بەرەو سەرەوە لای ڕاست بیت. تەماشا لە سالب یەک نەخشەکە بەرەو سەرەوە لای ڕاست دەڕوات، کەواتە ئەوەش ڕاستە. C دەڵێ داتاشراوە لەو خاڵەدا سفرە. تەماشاکە ڕاست ئەو خاڵی شلۆقە، بەڵام داتاشراوە لەو خاڵدا نابتە سفر، دەتە پێناسە نەکراو. لەبەر چ؟ لەبەرەوەی نوکی تیژی هەیە، کەواتە C هەڵەکەی و C دەبیتە وەڵامی ڕاست. 2017 18 خولی دووەم دەڵێ بەهای شلۆقی ڕوونکردنەوەی نەخشەی x توان پێنج کەم پێنج لەسەر x f x کامەیە؟ تەبعەن سەرەتا تو نەخشەکەت ڕێ بخە، ئەو پێنجەی لە ژێرێ بیبەوە دەبێتە یەک لەسەر پێنج x توانی پێنج کەم پێنج x، ئەوە هەموو دەبیتە نەخشەکە. ئەم نەخشەکەم ڕێکخستەوە باشە. داتاشراوەی لۆ وەگرین، ئەوە یەک لەسەر پێنجە لێگەڕێ، x توانی پێنج دەبێتە پێنج x توانی چوار کەمی پێنج وایە. ئەگە ئێستا یەک لەسەر پێنجەکە کە جارانی هەردووکیان بکەم پێنج لەسەر پێنج هەر دەبێتە x توانی چوار کەم پێنج دابەش پێنج دەکات. کەواتە بۆچی بووە داتاشراوە کردیە چی؟ کردیە x توانی چوار کەم یەک. ئەی x توانی چوار دەبیتە چی؟ دەبیتە x توان دوو کەم یەک x توان دوو کۆ یەک. x توان دوو کۆ ژمارەی موجەب یەکسان نایی بە سفر، لێی دەگەڕێم ئەوەی کە دەبینێت x توان دوو کەم یەک یەکسانی کەم بە سفر، x یەکسان دەبی بە موجەب سالب یەک، کەواتە بەهای شلۆق دەکاتە موجەب سالب یەک کە A بەو شێوەیە و A دەبیتە وەڵامی ڕاست. خولی دووەم 2018 19 بەهای شلۆقی ڕوونکردنەوە f x یەکسانە x کەم یەک لەسەر x ی لێ بدەوێ. هەمان ئەو پرسیارە کەمە پێش ئێستا حلمان کرد، بەڵام ئێرە x کۆ یەک لەسەر x بوو، جیاوازە لەگەڵ ئەو. باشە لە بۆ دۆزینەوەی بەهای شلۆق داتاشراوە وەردەگرین، داتاشراوەکە دەبێتە یەک لۆ خۆی سالبە، ئەوەش کە سالبە وەردەگری داتاشراوە ئێرە دەبێتە چی؟ دەبیتە موجەب یەک لەسەر x، لەوان گۆ ژمارە لەسەر x دەبێتە سالب، ژمارەک لەسەر x توان سالب سالب دەبیتە موجەب، کەواتە پێ یەک کۆ یەک لەسەر x توان دوو. ئەگەر ڕێکی بخەین، ئەگەر ڕێکی بخەین دەبیتە چی؟ دەبتە x توانی دوو کۆ یەک لەسەر x توانی دوو. x توان دوو کۆ ژمارەی موجەب هەر یەکسان نابیت بە سفرەوە لێی گەڕێتەوە. ئەی x توان دوو یەکسان کەم بە سفر، x یەکسان دەبی بە سفر. ئایا ئەو سفرە دەبتە شلۆق؟ ئەگەر لە بیرتان بگوتم بوار دەبتە R جگە لە سفر دەبی بوار بدۆزی ئەگەر x لە ژێرە بوو، ئێ ئەو سفرە بەخۆی دەرکەنار ئەوەش نابیتە شلۆق، کەواتە هەر شلۆقم نییە. دەی D دەبیتە وڵامی ڕاست کە دەڵێن نیمانە. خولی یەکەم 2021 22 دەڵێ کام لەمانەی خوارەوە بەهای شلۆقی f x یەکسانە x توانی چار کۆ دوو x توانی دوو. تەبعەن زۆر زۆر ئاسان دادەشراوەکەی وەردەگرین چوار x توانی سێ کۆ دوو جاران دوو چوار x یەکسانی کەم بە سفر توان چوار x تاوە بەش وەرگرم کەوا دەبتە x توانی دوو کۆ یەک یەکسانە بە سفر. x توانی دوو کۆ یەک یەکسان نابیت بە سفر، ئەو لێی دەگەڕێم ئەوی دەبینێتەوە چوار x ە کە یەکسانی دەکەم بە سفر x یەکسان دەبی بە سفر، کەواتە x یەکسان دەبی بە سفر چییە؟ بەهای شلۆقی نەخشەکەمانە کە A دەبیتە وەڵامی ڕاست. یەکەم 2021 22 دووبارە چمان لۆ هاتووە؟ دەڵێ ماوەی ڕوولەکەم بوونی ڕوونکردنەوەی نەخشەی f x یەکسانە سێ کەم نرخی ڕووتی x کۆ چوار. گوتم ئەگەر نرخی ڕووتت هەبوو ڕاستەوخۆ وێنەی بکێشە، زۆر زۆر ئاسانە. x ی موجەب x ی سالب یەک دوو سێ چوار یەک دوو سێ چوار یەک دوو سێ چوار یەک دوو سێ چوار. X ەکەمان چەندە؟ X کۆ چوار یانی دەکا خاڵی سالب چوار، ئەوە ئێرە سالب چوارە، Y چەندە؟ Y ش سێ، کەواتە ڕێک ئێرە دەبتە شوێنی وێنەکە. وێنەکە پێشی نرخی ڕووت چییە؟ پێشی نرخی ڕووت موجەبە سالبە، کەواتە وێنەکە بەرەو خوارەوە لە خاڵی چەند؟ لەو خاڵە کە X ی چوارە، سالب چوارە. دەی داوای چم لێ دەکەم؟ ماوەی ڕوو لە کەم بوون. ئێمە لە سالب infinity هەتا دەگەمە سالب چوار ماوەی ڕوو لە زیاد بوونە، و لە سالب چوار لە بۆ موجەب infinity ماوەی ڕوو لە کەم بوونە، کەواتە سالب چوار لە موجەب infinity دەبیتە وەڵامی ڕاست. کەوەش ئەو ساڵ 2021 22 هاتووە خولی یەکەم. تەماشاکە لە تاقینەوە دەتشاوی دوو یەکەم ئەو هەموو نەخشە سێگۆشەیەمان هەبوو، یعنی کەمە پرسیار لەسەر نەخشەی سێگۆشەی هاتبیتەوە، یا ئەوە کە گەر بێتەوەش بە شێوەیەکی ئاسان دێتەوە. وەگەر تێبینی شتەشی دیکەشتان کردبی کە مەهاتین لە 2014 15 ڕا پرسیارمان پرسیارە وەزاریەکانمان هێنا، هەموو پرسیاری زۆر زۆر ئاسان و سادەن. یعنی پرسیارەکان زۆر زۆر ئاسان، بەو شێوەی قورس نییە، تەنیا بابەتەکە کەمێک درێژە، ئەگەر نا زۆر زۆر ئاسانە.